خانمانی هێژا، برایانی ئازیز، ئێوارەتان باش و خۆشەویستی باش و شەعر باش. هەمووتان ئاگادارن ئەو کاتەی ویستم ئەم بەرهەمە تازەیەم ئێستە کچێک نیشتیمانمە لە ڕۆژی 23 ی چوارە لە هۆڵی تەلاری هونەر بخوێنمەوە، لیژنەی ئەمنی سلەیمانی ڕێگەیان نەدام. بەڵام دواتر لەگەڵ کەناڵی ئێن ئار تیا ڕێکەوتم و تەواوی ئەم دەقەم بۆ تۆمار کردن و پاشان ئەوانیش بە شەش بەش بڵاویان کردەوە. وەلێ خوێندنەوەی ئەم بەرهەمە لە کۆڕێکا، لە کۆڕێکی زیندووا ڕووبەڕووی ئێوە مراقێ بوو هەر لە دڵما بوو، بۆیە لەگەڵ کاک ئارامە ڕێکەوتین کۆڕەکە بێنینە ئەم ژێرزەمینەوە بۆ ئەوەی خەباتی ژێرزەمینی و شیعری ژێرزەمینی زیندوو بکەینەوە. دیارە ئاگاداری ئەوەیشن ئەمە یەکەم جارم نییە لێرە بخوێنمەوە، بەر لە چەند ساڵ دەقی واڵای ملوانکەشم هەر لەم گەلێرییە جوانەدا خوێندەوە. خۆشەویستینە، ئەم بەرهەمەیش هەر وەکوو کورسی و ملوانکە دەقی واڵام ناو لێناوە، بەو مانایەی یەک ڕەگەزی ئەدەبی لە خۆ نەگرتووە، هەر شیعر نییە، بەڵکوو لە هەمان کاتا پەخشانە و شانۆنامە و جۆرێک لە چیرۆکیشە. بەڕێزینە لە بنەڕەتا ئەم بەرهەمە دوو دەستنووس یا دوو ڕەشنووسی هەبووە، یەکەمیان تەواوی بەرهەمەکەیە کە لە نالیا خوێندمەوە و هەر ئەوەیشیان ئەبێتە کتێب. دووەمیان هەر هەمان دەقە بەڵام کورتکراوەیەکە بە شێوەیەک کار نەکاتە سەر جەوهەری بەرهەمەکە. لەم مۆنتاژکردنە هاوڕێی ئازیزم کاک ئازاد بەرزنجی هاوکارییەکی باشی کردم. دیارە من بۆ خۆم حەزم ئەکرد هەر هەمووی بخوێنمەوە، بەڵام چ لەبەر وەخت و چ لەبەر بێتاقەت نەبوونی ئێوە و هەروەها ماندوونەبوونی خۆیشم ئەمەی دووەمیانم پەسەند کرد. بەو هیوایەی کە ئەو مشتە نموونەی ئەم مشتە نموونانە نموونەی خەروارەکە بن. بەر لەوەی دەست بە خوێندنەوەش بکەم، بە پێویستم زانی هەندێ لەو وشانەی کەوتوونەتە ئەم بەشە ئەم ئەم دەقەوە بۆتانی ڕوون بکەمەوە. سلسار، بێشەرم، سارومار، زۆر بۆگەن، گەرگەسان، لەناوچوون و وردوخاشبوون، ساعور، وەک مجەوری مزگەوت بۆ کڵێسە، وشەکە عەرەبییە. کادانە، ئەسپی ڕەسەنی بە ئەسڵ لە ڕووسیاوە هاتوو. گوڕدەم، عەشاماتێکی زۆر، قەرەباڵغی لە ڕادە بەدەر. پاسفندە، بۆنی زۆر ناخۆش. زشت، ناجۆر، ناپەسەند. سخار، زەوییەک کە بۆ کێڵان نابێت. ئیستە کچێک نیشتیمانمە بەشی یەکەم. وا هات عاشقان وا خۆی هات بە پۆشاکی گەڵاڕێزانەوە وا هات بە 19 ساڵی زەردەوە بە 19 چرای تاریک و بە 19 زامی سەوزەوە لەگەڵ پەپوولە پایزەی غەریبانە بەڕێوەیە و دێ بۆ لاتان، تکام وایە وەختێ گەیشتە بەردەمتان، تکام وایە لە ناو ئاسمانی بیستنا باڵنگەی جۆتانی بەنێ، لە چاوتانا تەماشاتان گەش گەش هەڵکەن، دەسکەن بە سینەی خۆتانا و لەگەڵ ماچی دیمانەدا سێوی دڵتانی بۆ هەڵدەن، ئەو قەسیدەی بای وەشتێکی برینداری سەر شەقام و ناو ماڵەکانی خۆتانە، بایەکی ئێجگار دڵشکاو، بارانێکی نائومێد و کتێبێکی بێزار لە زمانی خۆی و ئەمە حیکایەتی غەدر و شانۆنامەی ئاخاوتنی جوڵەی جەستە و دەست و پەنجەی یەک بە یەکی هەمووتانە، وا هات عاشقان، وا خۆی هات ئەم عاشقە لەگەڵ خۆیا نیشتیمانی گوڵ و سووتووی هەڵگرتووە و لەگەڵ خۆیا دیرۆکێکی قوربانیتان بۆ دێنێتە ئەم هۆڵەوە. وا هات عاشقان وا خۆی هات. من کامەرانم. یەکەم درۆی نووساو و بەرجەستە بە خۆمەوە ناوەکەمە. هەر وەک ئەوەی دڕدۆنگ ناوی دڵنیا بێ و قاقریش ناوی دارستان. دیسانەوە وەکوو دوێنێ و وەکوو پێرێ و پار و پێرار ڕۆژێکی تری سواومە و دیسانەوە هەر خۆم سوغرەکێشی خۆمم و بێواز بێواز پاڵنان بە بێزاریمەوە بەردەوامە و دەمە و عەسرە و چون چڕ و چاوی نیشتیمان هەوا گرژە و گەڕەک مۆنە و چەند هەزارێکی چرچولۆچ لە گیرفانی پانتۆڵێکی غەمگین مایە و ئەڵێی پشیلەی بەرگەرمای بێتاقەتم خاو و خلیچک لە ماڵەوە ئەچمە دەرێ ڕۆژی سواو نە چرکەی لە خولەکی گیرە بێ و نە خولەکی لە سەعات و نە هیچ شتێکی پێوە بەند ئەبێ و نە هیچ شتێکیش هەرگیز ئەتوانێ توندی بکاتەوە مانەوەیەکی بێهودە و سوڕانەوەیەکی بێهودە و ونبوون لە ناو بۆشاییدا. بەیانی و باش، من ناوم بولبولە، خەڵکی ئەم باخچەیەم. دەمێکە باخەوانێکی تووڕەمان لێ پەیا بووە، نە گوڵێ نە دارێ نە مەلێ، بێ ئاگا بوون چۆن هاتووە و کێ کردووەتی بە باخەوان. بێجگە لە خۆی باخەوانی لە خۆبایی ناهێڵێ بە دڵی خۆم بخوێنم. ئەڵێ تۆ فڕینی شوومە و گۆرانییەکی لاساری. ئەڵێ تۆ بە قەد ڕیقنەیەک ڕێزی نیشتیمان ناگری. پێم ئەڵێ ئەم هەموو ناوزڕاندنی سەر و سنەوبەر و دارسێوانە لە پای چی؟ پێم ئەڵێ تۆ وەڕسکەری وەڕسکەر. بەیانیان زوو پێش با و پێش کازیوە و بەر لە نیشتیمان خۆی لە خەوەڵەسی. بە جووکە جووک مێشکی ئەم درەختانەو بردووە، تۆ خەو لە ئاو، لە گوڵ، لە گیا زڕانووە، ئەم هەموو زەردەزیڕەی پرسیارانە چییە؟ ئەیان وروژێنی و پێم ئەڵێ ئەو دەنووکە دەنووکی خۆت نییە، بۆیە بێزار بووم و ئەمەوێ ئەم باخچەیە بەجێ بێڵم و لە داخانا سەری خۆم هەڵگرم و ڕوو بکەمە باخچەیەکی دوور دووری هەندەران. ئێوارە و باش من ناوم مەترەیە مەترەی ئەرز پێوان بێزارم بێزار ئەوە چەند ساڵە کۆمەڵە دەستێکی نیشتیمان لە بناری ئەو شاخەوە هەتا ناو شار ئەمکەنەوە و ڕامەکێشن جاری وا هەیە من چەند جار تەواو ئەبم بەڵام ئەوان ئەرزەکانیان تەواو نابێ بێزارم بێزارم بێزار ژمارەیەکم نییە جەستەی ژان نەکا و شەوان نەیکەن بە ناڵە ناڵ ئەڵێم لەوانەیە ڕۆژێ وەختێ ئیتر بێ هیوا بووم هەر خۆم بە خۆم بخنچێنم و یاخود ئیتر لە تاوانە هەستمە سەر پێ و خۆم هەڵڵەم و ئەڵقە ئەڵقە بچمە ملیان کە وڵات بوو بە چەتەوڵی هەڕەشە و چی دەرگایە لێی داخستی ئیتر شتێک نییە لەودا هەرگیز پێ تۆ پێی بڵێی خۆشەویستی من تەڵاشم یان کۆتەرەم هەموو جارێ خۆم ئەبینم جێژاوێ خولم ئات و ئەمباتە بنی بنەوە و لە ناکاویش هەڵم ئەداتە سەرەوە نە ئەوەتا بە ئێجگاری نوقم بم و نە ئەوەتایش هەتاکو سەر هەر لەسەرێ بمێنمەوە من تەمەنم 19 مۆمە و لەو نۆزدەیە فووی نیشتیمان سێ چوارێکی هێشتۆتەوە بۆ شەوقی بزە و پێکەنین. 19 باڵندەی ناو خەونی لاوێتیم و لەو نۆزدەیە ساچمەکانی نیشتیمان سێ چوارێکیان هێشتۆتەوە بۆ چریکە و بۆ هەڵفڕین. 19 هەناسەی بەردێکی سەرەڕێ. 19 بڵقی قیری جادەیەکی هاوین، 19 قاوغە فیشەکی شەڕی ناوخۆ، 19 تیکەی لە قوڕگ گیراو، 19 گۆرەوی کونکون و 19 سکاڵای ونکراو، 19 ڤالیۆم بۆ 19 شەو، 19 ساڵیش لە ناو زەرفێکی بەتاڵە. ئێوارەتان باش، من ناوم کیسەڵە. ئەوە چەند ساڵە لەم جۆ ئاوە حەماڵییەکەم. ئا ئەو کونەیش ماڵەکەمە، بەڵام دوێنێ چەند قاچێکی نیشتیمانم لێ پەیا بوون، توڕەوتڕۆ بە نووکەشق هەتا ئەو خوارە بردیانم، پێیان وتم لەبەر بەرژەوەندی ئاو و ئەو شاخانە، لەبەر بەرژەوەندی هوما و باز و ئەو هەموو کەڵەکێویانە ئەبێ بڕۆین هەتا زووە ئێرە چۆڵ کەن، چونکە هەڤاڵ هەڵۆزادە وا بەنیازە لە دوای نەورۆز ئا ئەم ئاستە لە سەرەوە هەتا ئەو سەر بکا بە کێڵگەی نازداری گوڵی خەشخاش. من گوێم لێیە لێرە خاک نرکە نرکێتی و ئەناڵێنێ و ئەوەندەیان لێ دزیوە لەم سەرەوە هەتا ئەو سەری فدراڵی هەموو جەستەی کوناودەرە. من گوێم لێیە لێرە خاک نرکە نرکێتی و ئەناڵێنێ و ئەوەنگەیان لێ دزیوە لەم سەرەوە هەتا ئەو سەری فیدرالی هەموو جەستەی کوناودەرە. ئەم کاتەو باش من ناوم عەدالەتە لەسەر زەمین چاوێکی خوا و دەستێکی خوام، ئەوەتەی هاتوومەتە ئەم نیشتیمانەوە کەس نامناسێ و کەس نامبینێ و ئەوەی ناوی نەبێ منم، من لێرە تەنهام، هەموو شەوێ بە چرپاکەی خۆمەوە ئەمبەستنەوە، پلاستەرێکیش ئەدەن لە دەمم. ئەم نیشتیمانە ئەوەنە ڕقی لە منە هەر هەلێکی بۆ هەڵکەوێ سەرم ئەبڕێ. من بە ئاسانی نادزرێم، بەڵام لێرە لێرە ئەگەر ئاگام لە خۆم نەبێ ئەم دزن و ئەمفڕێنن، ماسکەکانی من ئەبەستن، ترازۆکەم هەڵەگرن و ئەچنە دەرێ بۆ ناو خەڵک و سلسار سلسار ئەڵێن ئێمە نەک عەدالەت خودایەکی تازەهاتووی ئەم وڵاتەین. ئەم دەست بەو دەستی نەزانی و پەنجە دزرا، ئەم قاچ بەو قاچی نەزانی و ڕێگە دزرا، ئەم چاو بەو چاوی نەزانی و سەرنج دزرا، ئەم باڵ بەو باڵی نەزانی و فڕین دزرا، سارومارە، سارومارە ئەم دیرۆکی دەسەڵاتی سەرزەمینە و بۆنی دەمی درۆکانی ئەم ڕۆژگارە. شەو باش. من ناوم کراسی ژنانەیە. ئەوەی نیشتیمان پێی شەرمە بیکاتە بەری خۆی منم. ئەم مێژووی نێرە، ئەم نیشتیمانی سمێڵە تەنها جارێ منی نەکردە بەر هەتاوێ، بەر جۆگە ئاوێ، بەر شووشە گوڵاوێ. ئەوانەی منیان لەبەر کرد گسک بوون و مەنجەڵ بوون و تەنەکەی خۆڵ. ئەوانەی منیان کردە بەر بەژنی درێژی غەریبی و بەژنی تەنیایی و ئازار بوون، ئەوانەی منی پێ بەخشین هەر بێدەنگی و قفڵ و تێڵا و شریخەکانی قامچی و جل و بەرگی دەردەدار بوون، من ناوم کراسی ژنانەیە، ئەوەی ئاگای لە من نەبێ و گوێی لە هاواری من نەبێ گوێچکەی تەپی نیشتیمانە من مێینەم من سەراپا هەموو جەستەم لە گوناه و پرسیاری ڕووتی حەرام پێکهاتووە لە یەکەم ڕۆژی بوونمەوە بەردی ڕەجم لە قوماتمەوە پێچراوە و نیشتیمان تفم لێ ئەکات ئەم کاتەو باش من جوانویەکی بێکارم خەڵکی کەرکوکم کوڕی نەوت و گازم و کوڕی ئەو هەموو بۆری و چاڵانە بەڵام ئەوەی بە ڕێکەوتیش نەیان بینم ئەو باوکانەن لەبەر ئەوەی بەردەوامیش ئەسوڕێمەوە لە هەموو کەسێکی دی زیاتر نیشتیمان ئەبینم بەڵام جەخار هەموو حیلە و کوڕژنەکانم بە باچوون و هەموو سمکۆڵەکانم گەرگەسان بوون و ئەم نیشتیمان و پیرۆزە گۆی لێم نەبوو. مەرحەبا گیانە مەرحەبا من ناوم کورسیە کەس نەیزانێ من ئەیزانم ئەم هەموو چەقۆی غەدرانە ئەم هەموو جۆگەی خوێنانە ئەم هەموو ماسکی دزیانە ئەم هەموو ڕەژووی ڕقانە لەسەر منە لەسەر دانیشتنی سەر من ئەکرێن بەڵام ناڵێن، کەسیان ناڵێن لەسەر منە. هەموو ئەڵێن لەبەر چاو و باڵای جوانی ئازادییە، لەسەر شیری ساوایانە، لەبەر ئاوە، لەسەر نانە، لەسەر گوڵە و لەبەر هێلانەی چۆلەکە و لەسەر شاڵاوی ناوەختی گەلە گورجی دەوروبەرە، بەڵام ناڵێن، کەسیان ناڵێن لەسەر منە و لەبەر منە. کەلاوەی قوتابخانەیەک هاواری کرد چەندین وەرزە نانی بەڵێن بە هەنگوینی خەیاڵەوە ئەخۆین، چەندین ساڵە دروشم و شیعر و بانگەشە و پەیڕەوی ناوخۆ و بەرنامە و سروودی تازە و کۆن ئەخۆین. شەقامێکی ماندوو وتی، بە دەنگی پێی ڕێبوارانە سکی خاڵی و سکی تێری ئەم زەمانە لە یەکتر جوێ ئەکەمەوە. دەنگی قاچی سکی خاڵی بە حاڵ ئەگاتە گۆچکەم و دەنگی قاچی سکی تێریش هێندە قورسن ئەملەرزێنن. تەنەکەی بەردەمی دەرگای ماڵە قوڕێ وتی شەوێک تەنها بە یەک پژمینی خوا ئیتر من چووم بە ئاسمانا و نەهاتمەوە و لەو شەوەوە هەتا ئیستە من بە دەوری سەر زەمینا ئەخولێمەوە. بەرمیلی بەر دەرگای تەنەکەی بەردەمی دەرگای ماڵە قوڕێ وتی شەوێک تەنها بە یەک پژمینی خوا ئیتر من چووم بە ئاسمانا و نەهاتمەوە و لەو شەوەوە هەتا ئیستا من بە دەوری سەرزەمینا ئەخولێمەوە. بەرمیلی بەردەمی دەرگای تەلارە ماڵێکیش وتی هەر بە تەنها پاشماوەکەم هێندە قورسە بە گەڕەکێکی برسێتی هەڵناگیرێ. لە ماڵەوە ڕۆژێ سفرەکەمان وتی لە نێو ئێمەشا بەختەکان لە یەکتر جیان تیامانایە و گەلێ زۆرن ئەو سفرانەی هەتیوبار و بێوەژن و تەنها جارێک سەری خۆیان نەدیوە پڕ بێ لە قاپی سک بەختەوەر بیرم نایە نانێکی من لە دڵەوە پێکەنی بێ و کەوچکێکم وتبێتی وا تێرم خوارد. ڕۆژتان باش من ناوم پشیلەیە بە نەتەوە کوردم و بە ئاین مەسیحی هەندێ کەس بە جۆرجیش بانگم ئەکەن ئیستە بێکارم ڕۆژتان باش من ناوم پشیلەیە بە نەتەوە کوردم و بە ئاین مەسیحی هەندێ کەس بە جۆرجیش بانگم ئەکەن ئیستە بێکارم، بەڵام ماوەیەک لەمەوبەر ساعوری تاقە کڵێساکەی ئەم شارە بووم، منیش پشیلە یان جۆرج، باپیرە هەرە گەورەم یەکێک بووە لە پشیلە دەوڵەمەنگ و خێرخوازەکانی ناو ماڵی کەریمی ئەلەکە. ئەم باپیرە پشیلەیە ئەوەندە پشیلە چاک و بەخشندە بووە، لە گرانیە گەورەکە نەیهێشتووە یەک پشیلەی هەژار لەم شارەدا لەبەر برسێتی بماوێنێ و هەموویانی تێر کردووە، جا پشیلەی مەسیحی بووبێ یان موسوڵمان. من بەو دواییە و هەر لەسەر ئەم جادەی سەهۆڵە کامەرانم ناسی. گەلێ جار ئەو باسی دایکە کڵۆڵەکەی و خوشکە قەیرە بەدبەختەکانیم بۆ ئەکات و منیش باسی چوار بێچوە ڕەش و ڕووتەکانم. ئیستە هەردووکمان ڕۆژانە لە تاو برسێتی و بێکاری بەردەوام ئەمیاوێنین، من بەرامبەر خاوەنی ئەو ڕستۆرانتە و کامەرانیش بەرامبەر بە نیشتیمان، بەڵام هەردووکیشیان لە ختە لێکردن زیاتر هیچی ترمان نادەنێ. ئەم کاتە و باش گیانە، ئەم کاتە و باش من ناوم بەهارە و لە تۆ ئەچم. وەکو یەک جوانین و وەکو یەکیش بە دەم گوڵەکانی ئایندەوە پێئەکەنین، بەڵام جەخار وەکو یەکیش و پێکەوە لە نیشتیمانی کلۆرە کلۆر ئەمرین، ئەم نیشتیمانە منی بە تەنها و بە تەنها بۆ خۆی ئەوێ. نیوەی سەوزاویمی داوە بە کەنیزەکەکانی، نیوەی درەختی بەخشیوم بە بەغا، نیوەی سەیرانگەکانمی لەسەر پێکەنینەکانی خۆی و خزمەکانی تاپۆ کردووە، نیوەی ڕووبار و دەریاچەمی داوە بە کۆمەڵێ گردی عەمامە بەسەر ئەم نیشتیمانە منی بەهاری ڕاپەڕینی پیر کرد، گۆرانیەکانی کردم بە پۆلێ باڵنگەی باڵ شکاو بە خەونی دەمبا. ئەمشەو نیشتیمان لە خەوما. بوو بوو بە یەک نانی گەورە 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 منیش برسی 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 وەختێ ویستم پارچەیەکی لێکەمەوە نان بۆوە بە هەویر و هەویر بۆوە بە ئارد و ڕێچکە ڕێچکەش لە ئاردەوە کێچ و ئەسپێ هاتنە دەرێ. ئەم کاتە و باش من ناوم کۆترە شینکەیە و کچم ماڵەکەم وا لەو گەڕەکی منارەیە من لە پەڕوباڵی خۆم و لە دەنووکم و لە ماڵەکەم و گەڕەک و لە هەموو شتێ بێزارم من گمەگمی حەرامی ناو ئاین و نیشتیمانم من بۆم نییە دوور لەم بنارەیە بفڕم من بۆم نییە دوور لە دەنگی منارەکە گوێ لە دەنگێکی تر بگرم یان سەمایەک لەگەڵ بەفر و بادا بکەم یاخود دەستی کوڕی خەون و خۆزگەم بگرم. من ناتوانم قژی خۆم بۆ جادەکان و بۆ مۆسیقا و بۆ کۆترە شینکە نێرەکان هەرگیز دەرخەم. من مێینەی ناو بەهاری قەدەغەم و شەو و ڕۆژیش لە ژێر چاودێری دوربینی منارەدام، باڵەکانم بۆیان نییە بە دوو پەنجەش تەوقە لەگەڵ باڵە نێرەکانا بکەن. من چارەنووسی حەرامم وەکو جەستەم، گوڵێک حەرام، ناوێک حەرام، گۆرانییەکی حەرام و شەرابی ناو قەسیدەیەکی حەرامم. لەسەر جادەی سەهۆڵەکە ڕاوەستاوم، ئەوە کچە یاخود خەونە بە بەردەمما دێت و ئەچێ؟ ئەوە لەنجەولاری مێیە یاخود کەروێشکەی سەرابی دوورە دەشتێ؟ ئەوە مەمکە یاخود وەهمێکی وەهمێکی ناسکی ناو خەیاڵە وا دێ و دەچێ؟ سڵاوێکی دوور و درێژ من ناوم پرچە نیشتیمانم سەری ژنێکە لە سێ لاوە گەمارۆ دراوم بە حیجاب چەندین ساڵە زیندانیم نە هەتاو ئەتوانێ سەردانم بکا و نە باو نە ئەهێڵێ بچمە دەرێ و ڕێگەش نادا بە هیچ شیعرێ یان ئاوازێ کە بێنە لام وەلێ ئیتر من بە نەهێنی لەگەڵ پەنجەکانە ڕێکەوتووم ئەمشەو زیندانەکە ئەبڕین ئازاد ئەبم لە دواییشا حیجابەکەش دەدەینە دەست چەخماخەیەک لەسەر بەرزترین لوتکە بە بەرچاوی مێزەرەکانی دنیاوە بیسوتێنێ. بەیانی و باش من ناوم دیوارە کەوتوومەتە سەر شەقامێکی گشتی بە درێژایی بێزاری درێژم و بە بەرزی تووڕەبوونیش بەرز هەرچی دروشمەکانە بە منا هەڵەواسرێن، هەرچی پۆستەرەکانە لە من ئەدرێن، لە سەت دروشم یەکێکیانی تیا نییە شتێکم فێر بکا، لە سەت پۆستەر یەکێکی تیا نییە دڵم خۆش کا، هەر دوێنێ بوو لە سەرمەوە تا کەڵەموستی پێم دروشمێکیان پیا هەڵواسیم، کە خوێنمەوە شەرم تەریقی کردمەوە. من دیواری وڵاتێ بم درۆی کەتە و گەورەی وەهای پێ هەڵواسێ. ئەم کاتەتان باش من ناوم ناڕەزاییە لە دایکبووی شاری یاخیبوون و گەڕەکی برسێتی و کۆڵانی شۆرەوەریم لێرە بەدواوە من سەر بە هۆزی بێدەنگی نیم من ڕێبواری سەر ڕێوبانی هەتا هەتای چاوەڕوانی و دروشمی بێ دەست و قاچ نیم. لەمڕۆ بەدواوە من هاووڵاتی خەریتەی نیشتیمانێکی دزراو نیم. نیشتیمانێ هەموو جار یان پەنجەیەکی ئەفڕێنن یان گوێچکەیەکی و یان چاوێکی ون ئەکەن و یان وشەیەکی زیندە بەچاڵ ئەکەن و کەچی نە هاوارێ ئەکات و نە برینێکی ڕائەچڵەکێ. پاسارییەک بە باوکی وت، سەری من سەری تۆ نییە. من فڕینێکی جیاوازم. سەری من پڕ جریوەیە و پاسارییەک بە باوکی وت، سەری من سەری تۆ نییە. من فڕینێکی جیاوازم. سەری من پڕ جریوەیە و سەری تۆ پڕ خۆڵەمێشە. تۆ سەرت داوەتە دەستی بای ڕابردووی باپیرەم و کونەبۆری ئەشکەوتەکان، ئەوەندە کۆن و بەسەرچوون، هێندە ڕەش و هێند نسرمن. بۆنی گۆگردنی گۆگردی مردن و بیرچوونەوەتان گرتووە. من لە سەرما ڕووباری ئاوێنە هەیە. من لە دڵما ڕەنگ هەڵئەکا و ڕەنگ هاژەی دێ و تۆ فڕینی گرمۆڵەی ناو هێلانەیە. من فڕینم بە چاوی باڵ قوڵایی ئاسمان ئەبینێ. تۆ دەنگی باڵە نووساوە، گەوجەتیت بۆتە یەقین و من شەقژنم پڕ پرسیارە و گومان چاومە و خۆشەویستی لە دەنووکما بۆ سبەی ڕۆژم ئەخوێنێ. شاعیرێکیش لە نیوەشەوا چراندی، من باوکم نیم هەتا لە ڕێی شاخ و داخ و دووکەڵ و بۆنی بارووت و شەهیدەوە ئەم نیشتیمانەم ناسیبێ. من ئەو مێژووەم نەدیوە. بۆ ڕۆژێکیش نەچوومەتە ژێر دەواری و بۆ جارێکیش چییە سواری ئەسپی دەربەنگێکی نەبووم. یەک خەویشم بە خوێنی دار و بەردەوە، بە زریکە و قیژەی ئاو و بە ڕاکردنی درەخت و بە سێدارەی حەپەساو و بە پایتەختی قەمەکانەوە نەدیوە، من بڵێم چی؟ ئەو ئەشکەوتانە ناناسم کە هاوڕێی شەمشەمەکۆرە و باوکم بوون، حیکایەتی ئەو حیلانەشم بیر نییە کە ئەو ئەیانگێڕێتەوە، چاوی من دوور دوور ڕۆشتووە، ئەم تخووبەی جێهێشتووە کە لای باوکم دوا مەنزڵە و ئەو لەو ڕەنگەی تێپەڕانووە کە لای باوکم تاقە ڕەنگە و ئەو دەنگەشی لە گوێ نازرنگێتەوە کە لای باوکم تەنها تەنها دەنگە گوێی لێ بووە. ئەم باوکەی من لە ئیستەدا لە دۆڵابێکی تەختەی کۆن زیاتر نییە کە هەر بۆ فڕێدان باشە، لە ڕادیۆیەکی پەڕپووتیش زیاتر نییە کە هیچ کەسێ نایکاتەوە تا بیبیسێ، لە شووشەیەک مەرەکەبی وشکەوەبوو زیاتر نییە کە یەک وشەی پێ نانووسرێ. ئەم نیشتیمانەی من تاقە نیشتیمانە ساڵی جارێکیش خۆی ناشوات. هەتا ئەمڕۆش هەموو جارێ باوکم لەگەڵ نیشتیمانە قڕەقڕی ئەوەیانە ئەرز خڕە یاخود تەختە. هەر شەوێکیش کە نیشتیمان باوێشکی دا، ساڵی جارێکیش خۆی ناشوات. هەتا ئەمڕۆش هەموو جارێ باوکم لەگەڵ نیشتیمانە قڕەقڕی ئەوەیانە ئەرز قڕە یاخود تەختە. هەر شەوێکیش کە نیشتیمان باوێشکی دا باوکیشم ڕێک بەرامبەری باوێشک ئەدا، هەردووکیشیان درەنگانێ لەسەر چرپایەکی داری جیڕەجیڕکەر بە جووت خەویان لێ ئەکەوێ، بۆ سبەینێش چێشتهەنگاوێ هەڵئەچن و دیسانەوە ئەو خەوانە بۆ یەکتری ئەگێڕنەوە کە بە دوێنێوە دیویانن. ئەم کاتەتان باش. من ئەسپێکی کوردی کوژراوی شەڕی ناوخۆم، کادانە بووم. ڕەسەن ڕەسەن. ئەو ئەسپەی تر کە منی کوشت ئامۆزام بوو، ئەویش دیسان ڕەسەن ڕەسەن هەر وەکوو من کادانە بوو. ژنەکەی ئەو ماینێکی یاڵ زێڕینی کچی خۆم بوو، وەلێ ئەو وەختەی نیشتیمان ئەحیلێنێ، حیلەی ئێمە بێدەنگ ئەبێ. شەوێک مەیتەرەکەم وتی، ئەبێ ئەو ئامۆزایەت بکوژی. وتم بۆچی؟ وتی چونکە ئەو ئەسپێکە لە حیلەی ئێمە لای داوە و ڕەنگێکی کەی لە خۆی داوە و سمکۆڵانی و چەپۆکانی هەڕەشەن بۆ ئەم هەوارە و وا بڕیارە ئیتر تازە نابێ بژی. بە لاڕێیەکی ناو فێڵا چوومە سەرێ، بەڵام بەر لەوەی بیکوژم ئەو کوشتمی. تۆ نیشتیمان، ئەی ئەو پیاوەی لە قوللەی بەرزی غروری ناو سەرتەوە ئەڕوانیتە خواری خۆت و بۆ جارێکیش دانەبەزیت بۆ ناو گوڕدومی برین و لای پایزی ئەم هەموو ژانە چاوەڕوانانە. ئێوارێک لە پیاسەیەکی درێژا درێژ بە قەد تونێلەکانی بەوبەختی و ئازاری خەڵک، تەنیاییم دوور دوور بردمی بۆ ئەو بناری خەمانە و بۆ لای پایزی ژیان و بۆ لای گژوگیای جوانەمەرگ. لەوێ بۆ یەکەم جار تووشی لادێیەکی کەڕ و لاڵ بووم. هەر چۆنێک بوو بە دەست بە سەر، بە چاو بە قاچ تێی گەیانم. ئەوەتەی ئەو هەیە نە خوا ڕۆژێ سەرێکی لێ داوە و نە پێغەمبەر و جوبریل و نە بوراق و نە خەلیفە و نە ئەمیر و نەوالێکانی حکوومەت. دوای ئەو قەلەباچکەیەکم بینی بێوەژنێکی یەکباڵی نابینا بوو، وتی ئەوەتەی منیشم جارێ نەمدی نە چرایەک بێت بۆ لام و نە یەک کەوچک دەوای دەرد و نە بەتانی و بەڕەیەک و نە کراس و کۆڵوانەیەک. پیاسەی درێژم بردمی هەر بردمی، مراوییە قاچم بینی، کۆتری بێ دەنووکم بینی، کەروێشکی بێ گوێچکەم بینی، گوێدرێژی بێ قەپۆز و مانگی بێ گوان، ڕێوی بێ کلک، ئەسپی بێ یاڵ، نا ئاوی لاڵ و داوی درەخت، دار و درەختی بێ قژ و ڕەزی مردووی زۆرم بینی، کۆتەڵی درێژ بردمی و هەر بردمی، وەختێ لەو سەر گەڕامەوە نیوە شەوێ هەوری چاوم هەر ئەوەندەی ئاو پێ مابوو بە بێدەنگی هەڵی گرێ بۆ دوایین قوڵپی گریانی قەسیدەیەک. گزنگێکی ساوا وتی، تۆ نیشتیمان من نازانم ئەڵێن ڕۆژێک بووە جوان بووی، پڕ بووی لە شەوبۆی گەنجێتی و ورشەورشی خەوی بەفر و پڕ بووی لە ئاوازی سپی و باڵی پرشنگ بۆ هەڵفڕین. ئەڵێن ئەو ڕۆژەی تۆ لەگەڵ ئازادییە قۆڵ لە قۆڵا بە زریوە و بریسکەوە هاتوونە ناو حەوشەی شەوی زیندانەکان، ئەم لەم شا لەم شارەدا کەس نەماوە ماچی دەست و ماچی قاچ و خاک و خۆڵی ژێر پێڵاوی ئێوە نەکا. نەونەمام و پیرە دار و پیرە پیرە بەرد و گوڵی باخچە و سنەوبەر و نۆتەی مۆسیقا و پەردەی شانۆ و قافیەی شیعر و شەپقەی چیرۆک و دەسەسڕی سەر چۆپی و چوارچێوەی تابلۆ و زەردەخەنەی پەیکەرەکان و پەپوولە و مێروولە و گۆچانی پیرەمێردەکان و سەرپۆشی پیرێژنەکان و فڕفڕۆکەی مناڵان و بووکەشووشەکان و شمشاڵەکانی شاخ و جیتارەکانی شەقام و پرچی کچەکانی زانکۆ، بۆنی خۆشی گەڕەکەکان و بەشێک مردووی سەر قەبرانیش لەگەڵیانا لە پێشەوە ڕەفیق حیلمی و بێکەس و لە هەڵەبجەوە مەولەوی و لە خاک و خۆڵەوە نالی هەموو هاتوون بە پیرتەوە تۆی ڕاپەڕینیان هەڵکێشاوە لە گوڵاو بۆ شەویش لە دڵیانا دابەزیون و تا چەند ڕۆژێ هەر لەو ماڵە ماونەتەوە، من نازانم وەکو ئەڵێن موستیلە و بازنی خەونەکان ئەوەندە زۆر بوون کچێ نەماوە ژنێ نەماوە نەیان کردبێتە دەست و پەنجەیان هیواکان ئەوەندە جوان بوون ماڵ نەماوە بە تەنیشت گوڵەباخەکانەوە نەیانڕوێنن من نازانم ئەڵێن تۆ لەو دەمەدا ئەم پیاوە گرژ و مۆنەی ئەمڕۆ نەبووی عاشقان خۆزگەیان بووە لە ناو پارکی ئازادیا وێنەیەکت لەگەڵ بگرن یان دەستێ بکەنە ملت و ماچی بکەن تۆ ئەو ڕۆژانە لە شەبەقەوە تابوو لێڵ لە ژێر چادری ئاوارەکانی کەرکووکا بوویت و ئەچوویتە ناو کۆڵانی خەمەکانیانەوە و لەبەر دەرگا لەگەڵیانا دائەنیشتی و گۆرانیت بۆ ئەوتن و بە سبەینێت ئەناساندن وەکو ئەڵێن تۆ ئەو سەردەمە ئەم پیاوە ناشرینەی ئەمڕۆ نەبووی ئا ئەم باخچە پاسفندەیە و ئەم ئەلبومە زشتە نەبووی تۆ ئیستە مناڵەکان لێ دەترسن ژنەکان کە ئەوبینن دەرگای ماڵەکانیان دائەخەن ئەگەر وا بڕوا تۆ ڕۆژێک بە تەنیا ئەمریت و لەگەڵ دارە مەیتەکەتا هەر ئەو قاچاخچی و دزانە ئەڕۆن کە خۆت کردنێ بە میر و سەردار ئەی پیاوە بەردینە بێوەفاکە بەرامبەر سەری خۆت و چاوی خۆت و بناری خۆت تۆ قەت ڕۆژێ نەهاتوویتە ئەم ماڵی کامەرانە سەردانی خەم و هەناسەی ساردی دایکم و سەردانی ژووری بەختی خوشکەکانم بکەی تۆ ئاگات لە متوموروی غەمگین و کراسی گریاویان نییە تەنها جارێ بۆ ژەمێکیش پەتاتەیەکی کوڵاو و چۆڕێ شۆربات لەگەڵ ئێمە نەخواردووە، تەنها جارێک لەگەڵ ڕازی پێڵاوی شڕی ئێمەدا نەدواوی و مەراقێکی کون کونی ئێمەت نەداوە بە خۆتا، سەرت نەخستۆتە سەر بەردی سەرینێکی ئێمە و شەوێک لە ناو هۆدەی ئازارمانا نەنووستوویت و کەوچێ دەرمانت نەکردووە بە دەمی شەوێکی نەخۆشی ئێمەدا، تۆ چوزانی کرێچێتی چییە و ڕەنگی چۆنە؟ تۆ لەرزوتای سکی خاڵیت نەگرتووە، تووشی لەت و پەت بوونی دەروون و پوکانەوەی هیوا نەبوویت. خۆ بەستنەوە بە تۆوە جۆرێکە لە خۆ بەستنەوە بە سەرابەوە. من من وەک ئەو پیاوە غەریبانە ئەتناسم کە بەلاما تێئەپەڕن و لەوانەیە جارێکی دی هەرگیز نەیان بینمەوە. من پێناسەی تۆ بخەمە گیرفانەوە یان نەیخەم، چی لە بێکاریم و لە بێزاریم و لە دڵتەنگیم ئەگۆڕم؟ ڕۆژتان باش، قاچتان باش، ڕێوبانتان باش، من جووتە پێڵاوە لاستیکە بەدبەختەکەی دایکی کامەرانم، چەند ساڵە هاودەمی قاچەکانیم، کە من تەزیم ئەوانیش ئەتەزن، کە من پڕوکام ئەوانیش ئەپڕوکێن، کە من ئاودزم کرد ئەوانیش ئەخنکێن، کە لە ماڵ چووە دەرەوە تا ئەگەڕێتەوە منی لەگەڵم، کە چووە ژوورەوە ئەوسا ئیتر من بە تەنیا لە بەر دەرگا ئەمێنمەوە و دائەنیشم و چاوەڕوانم. من زۆر نزیکم لە دایکی کامەرانەوە. ئەو لە سەرەوە ئاخەڵەکێشێ و منیش لە خوارەوە دۆش دائەمێنم. ئەو تەماشای خەمەکانی خۆی ئەکات و منیش هەنگاوەکانی ئەژمێرم. ئای کە ئەم قاچانە ڕاکە ڕاکەیانە، ئای کە ئەو پەنجانە داماون بەم ڕۆژگارە بە دەم هەناسە سارد و گەرمەکانمەوە لە پێڵاوە گەنجەکان وردەبمەوە، ئەوانەی ڕوومەتیان بریقەی دێ، پێڵاوە قژ ڕەشەکان، قژ سوورەکان، قۆنگەرە کەڵەگەتەکانی ژنان، سفوورەکانیان، ئەوانەی بە هاوین هەموو پەنجەکانیان ڕووت و بە دەرەوەن، موحەجەبەکانیان، ئەوانەی هەموو جەستەیان تا لای پووچ ئەشارنەوە، لە وەرزی لە وەرزە جیاجیاکانا من گوێم لێیە ئەم دایکی کامەرانە، ئەم ژنە پاقلە فرۆشە، قەزوان فرۆشە، گوڵە بەڕۆژە فرۆشە، ئەو دەنکە پاقلانە چۆن ئەلاوێنێتەوە؟ ئەو دەنکە قەزوان و دەنکە گوڵە بەڕۆژانەی چەند خۆشەوێ، من ئەزانم چ حەسرەتێ لەو دڵەدا و چ فرمێسکێکی لانەواز و چ تەماشایەکی بێوەژن لەو چاوانەدایە، من ئەزانم تا نووزەی تیا بێ فڕێم نادا و تا دوا هەنگاویش بەجێم ناهێڵێ. خانمەکان گوێچکەتان باش، من جووتێ گوارەی خوشکێکی قەیرەی کامەرانم. هێشوویەکم کەڵەگەت و سپی سپی و بەلاملا وەختێ کە شۆڕ شۆڕ ئەبمەوە هەتا نزیکی سەرشانم. من زۆر کەم ئەچمە دەرەوە و لە ناو قوتۆشینەکەما وەڕس وەڕس پاڵ کەوتووم و هەر لە ماڵم مەگەر دەگمەن هەوای دەرێ هەڵمژم و مەگەر ڕێکەوت قژی کوڕێکی سەرجادە ببینم و یاخود بۆنی خۆشی خۆشی نێرێ بێتە لوتم بێزار بێزار هەر لە ماڵێ و هەر لە ماڵێ پێرێ خۆشترین ڕۆژم بوو ئێوارە بوو چوینە دەرێ بۆ ئاهەنگێ بۆ کۆنسێرتی کامکارەکان کە دانیشتین وەختێ گۆرانی هەڵفڕی مۆسیقا کەوتە لەنجەولا ئیتر منیش لای خۆمەوە لەگەڵیانا کەوتمە سەما و لە خۆشیانا گەرم بووم و خەریک بوو خۆم بترازێنم خەریک بوو خۆم بترازێنم لەو جۆچکانە و بێمە خوارێ ڕاکەم هەتاکو سەر شانۆ، بەڵام ئیتر خانمەکەم توند گرتمی و داینام و وتی نابێ هەتا کۆنسێرتیش تەواو بوو. من هەر دڵم لای ئەو کوڕە کەمانە بوو کە بە دەنگی عاشقانەی پڵپڵەی جەستەمی لەرزان. وەختێ چووینەوە ماڵەوە، هەر ئەو شەوە لە ناو قوتۆشینەکەما من لە خەوما دەستم لە ملی کەمانچەی ئازیزا بوو تا بەیانی. ئەم کاتەو باش. من ناوم گابەردە، گابەرد. لەسەر ئەم بەرزاییە ئەژیم. چاوم لە هەموو شتێکە. ئەمەوێ بەر لەوەی بەر باروت و جادە بکەوم و بکەوم نهێنەکان لەگەڵ خۆما ورد و خاش کەن، هەندێ قسە هەیە بیکەم. جارێکیان هەر لە پاڵ منا بۆسەیەکیان بۆ دوو جۆگەی بێگوناه دانا. جۆگەکان بە دەم گۆرانی وتنەوە هاتن، وەختێ گەیشتنە بەردەمیان کوشتیانن. تەنها لەبەر ئەوەی سەرچاوەکانیان جیا بوون. تەنها لەبەر ئەوەی ئاوەڕۆیان لەوان نەبوون. من بۆ خۆم تا دوو ڕۆژ لە باتی ئاو خوێناوم ئەخواردەوە. ڕۆژێکی تر تاقمێ هاتن و هەر لە پاڵ منا تفەنگەکانیان خستە سەر پێ و لوولەکانیان کردە خوارێ و ئەو سنەوبەرانەیان کوشت کە هەموو بەیانێک سروودێکی سووریان بە دەم سەمایەکی سوورەوە بۆ باڵنگە هەژارەکان ئەخوێند، ئەو سروودەی کە لە سروودە باوەکەی ئەوان نەئەچوو، ئەو سروودەی لە پێناسەی ئەوانی هەڵنەگرتبوو، بەڵام ئەوەی هەرگیز هەرگیز بیرم ناچێتەوە ئەو ژنە بوو کە بە ناوی خوا و پێغەمبەر و شەرەفەوە چەند بەردێکی دراوسێی منیان لێ بەست و هاویشتیانە ئەو گۆمەوە. ئاخر ئێوە نازانن بە دزی خۆرەتاوەوە، بە دزی چاوی بارانەوە، بە دزی چاوی خواوە چەند شیعریان کوشتووە، چەند شانۆنامەیان فڕانووە، ئاخر ناوەکان زۆرن، بە من ڕیز ناکرێن. ئاخر من و سۆرانی مامە حەمە وەک درەخت و ئاو و مەل و هەوا دوو دۆستی گیانی بە گیانی بووین. ئەو هەموو جارێ ئەهات و لەسەر سنگم مۆمێکی دائەگیرسان، ئەیوت ئەمەشیان بە یادی قومرییەکی کوژراو، ئەمەشیان بۆ وتارێکی تیرۆرکراو، ئەم دوانەیش بۆ کەرکوک و عەلی مەردان، ئا ئەمەیش بۆ قژی جەبار جەباری، ئاخر سۆران دوا گەنم و جۆی وتاری خۆی هەر لەسەر سنگی من نووسی. ئەی نیشتیمانی تازە پیاکەوتوو، لە ئیستەتا تۆ لە ئیستەدا تۆ ئەگەر لەبەر سەرقاڵی بە بۆنکردنی نەوتەوە سەرنەپەرژان بەهۆی گەمەی سێڕسکێنی دیموکراسی و سەرنەخورانت بەهۆی کورسی و وەزارەت و بە سەفەری هەندەران و خەلیجەوە بیرێ نەبێ منێ لە چرای بێنەوت بێکارتر باش لە بیرمە ئێوارە بوو لە قەراغ شار بەڕێکە و تووشی یەکتر بووین تۆ هێشتا هەر کڵاوەکەی ڕاپەڕینت لە سەرا بوو، هێشتا بۆنی ڕاپەڕینت لە سەرا بوو، هێشتا بۆنی یەکەم شەفەقی بەیانی ئەمنە سوورەکەت لێ ئەهات، جارێ نەبوو بووی بە تاوس، ڕەنگی پۆلیس و چاوەشت نەگرتبوو، هێشتا جلی چاڵە نەوتت نەپۆشیبوو، فێری گەمەی ڕۆڵێت و پۆکەر نەبووبوویت، هێشتا تۆ هەر خەیاڵەکانت باخچە بوون بۆ گوڵی خەم و هەژاری، تۆ ئەوساکە ژنی دووهەم و سێهەم و چوارەمیشت نەهێنابوو، هێشتا نەبووبوویت بە والی، ئەو کاتە بوو وتم گیانە تۆ کە لای خۆت وات داناوە نیشتیمانی هەموو دارێکی قوربانیت، نیشتیمانی هەموو ئاوێکی قوربانیت، نیشتیمانی هەموو گەڵایەکی سووری ئەم مێژووەی، بەڵام ئاخر تەماشاکە لە ئیستەوە تۆ هەر لە مەل و باڵندەی باخەکانی کۆشکی خۆتمان بۆ ئەهێنی لە جیاتی ئێمە لە باتی ئێمە بخوێنێ تۆ هەر گۆڕی چرای کوڕت و گۆڕی گوارەی ژنەکەت و گۆڕی عەینەکی براکەت هەڵەبەستی کەچی مەزاری هەزاران باڕەکە و ئاسکە کێوی و شینە شاهۆ لەبەر ئەوەی ناچنەوە سەر شەجەرەکەی چوار دەوری تۆ ناوەکانیان لەم ساتەوە ئەدرەسیان و پێناسەیان با بردوونی بۆ بۆشایی بیرچوونەوە و دەنگیان پڕ بووە لە خۆڵ و شوێنەواری شوێنەواری هیچ زامێکیان لە ئیستەوە دیار نەماوە. شمشاڵی عاشقی ئەیوت، ئەی نیشتیمانی بێ گوێچکەم، تۆ ئەتەوێ هەرچۆنێک بی و هەرچییەک بیت خۆشم بوێیت؟ بەفر بی یان قوڕ و لیتە و هەتاو بی یان تەم و مژ و تەپ و تۆز بی و یاخود فەزایەکی بێگەرد، هەر وەکو یەک تەماشات کەم، هەرچۆنێ بی هەرچۆنێ بی خۆشم بوێی، ببی بە ئەسپی قاچاخچی و باری تلیاک و هێرۆین بێنی و بەری خۆشم بوێی، ببی بە چەکمەی چەرمینی ژەنەراڵێکی دراوسێ، یاخود ببی بە مێزەری فەتوایەکی ڕق و تۆڵە، من هەر ئەبێ خۆشم بوێی، تۆ ئەتەوێ هەرچیت کرد و هەرچیت وت و هەرچیشت ویست، لەبەرئەوەی تۆ نیشتیمانی تاقانەی من بیانخەمە سەر چاوم، یەعنی ئەگەر بەیانییەک هەستای لە خەو داوای خوێنی چیرۆکێکی تازەمت کرد تا خوتبەیەکی نەخۆشت بیکاتە جەستەی خۆیەوە بڵێم باشە و من بتدەمێ و خۆشم بێی، یاخود ئەگەر ئێوارەیەک لەسەر خوانێ بۆ سەخاوەت بێ بەسەرتا و بۆ یادگار چاوێکم بدەیتە دەستی پادیشایەکی یەکچاوی میوانی خۆت بڵێم باشە و خۆشم بێی و من ناتوانم هەرچۆنێ بێ خۆشم بێی. ببی بە دەرد و نەخۆشی بۆ قەڵەم و ببی بە کوللە بە ئافات بۆ چەمەل و بۆ کتێب و بۆ ڕۆژنامە و خۆشم بوێی ببی بە دڕکی تەلبەنگ و بە ساحیرێکی چاو بەست و بەلێ بووکێکی سەر شانۆ خەوی موغناتیس خەوی موگناتیسیم لێ بخەیت و تەنها و تەنها لەبەر ئەوەی نیشتیمانی خۆشم بوێی. شەوی ڕابردوو نەنووستم. ئەوەندە نانی شەل و شۆری ئەم وڵاتە یەخەی گرتم. شەوی ڕابردوو نەنووستم. ئەوەندە سکاڵای گەڵای غەدر لێکراو، پۆلە چۆلەکەی برسی پۆلە شەپۆلی تینوو، پۆلە گوڵی چاو بە فرمێسک ڕەوە ئەسپی مانگ و هاواریان لێکردم. ئەو وەختەی نیشتیمان گۆ لە دارستانە غەدرلێکراوەکان ناگرێ، ئیتر دار و بەرد بیر لە حاشاکردن ئەکەنەوە. ئەو وەختەی نیشتیمان چاوی خۆی لە ئاست ئەو هەموو لاشەی غەدرە ئەنووقێنێ، ئازارەکان بیر لە بەهارێکی سوور ئەکەنەوە. ئەو وەختەی نیشتیمان چاو لە دزەکان ئەپۆشێ، دزەکان بیر لە دزینی خودی نیشتیمان خۆی ئەکەنەوە. ڕۆژتان باش من ناوم قەڵەمە و لە باخەڵێکی ئەمینام ئێمە هەزاران هەزارین و هەمووشمان ناومان قەڵەمە بۆ ئەوەی لە یەکتر جیامان کەیتەوە ئەبێ یەکەیەکە تەماشای چاوی وشەکانمان و دڵی وشەکانمان و ڕەنگی وشەکانمان بکەیت و لەمانەیش گرنگتر تەماشای هەنگاوەکانمان بکەیت. هەموومان ناومان قەڵەمە و بەڵام هەر یەکە و لە باخەڵێکایە. قەڵەم هەیە لە باخەڵی سامانایە، قەڵەم هەیە باران پێی ئەنووسێ، قەڵەم هەیە وا لە پەنجەکانی گوڵەبەڕۆژە، قەڵەم هەیە بە دەستی تۆڵەوە، قەڵەم هەیە لە خێڵی خوێنە یان لە هۆزی شمشێر، قەڵەم هەیە سەری پڕە لە بەفر، قەڵەم هەیە دڵی پڕە لە پەپوولە، قەڵەم هەیە گیانی پڕە لە دڕکەزی، قەڵەم هەیە و هەیە و هەیە و هەمووشیان ناویان قەڵەمە. ئەم نیشتیمانە قەڵەمێکی هەیە چەند نووکێکی ڕەنگاڵەی پێوەیە. بە ڕەش ئەنووسێ ئازادی مێ و بە سووری نێر ئەیکوژێنێتەوە. بە مۆر ئەنووسێ یەکسانی و بە شینی خێڵ ئەیکوژێنێتەوە. بە سەوز ئەنووسێ دادپەروەری و بە قاوەیی حیزب ئەیکوژێنێتەوە. ئەم نیشتیمانە ئەگەر زانی بەڵێنێکی داوە و بەڵام بەڵێن بۆی بووە بە لەمپەر، ئەوسا ئیتر ڕۆژ و مانگ و ساڵ ئەگۆڕێ و بێباک بێباک ناوەکەی خۆی چز ئەکات و ئیمزاکەی خۆی کوژێنێتەوە. ئەم نیشتیمانە پیرە ئەوەتەی هەیە ددانی بە یەک گوناهی خۆیدا نەناوە. قەت نەیوتووە یەک جۆگەی لێڵم هەبووە یان ئاوێنەیەکی درۆزن، یەک گوڵی سیسم هەبووە یان بۆنێکی ناخۆش، یەک ئەسپی نەخۆشم ڕاگرتووە یان جارێک لاوم، یاخود ئەو بەڵێنەم چۆر بووە، ئەو مێژووەم شەلوگێڕ بووە. نا، نا، ئەم نیشتیمانە پیرە ڕۆژێ لە ڕۆژان لە خواروخێچ ڕۆشتووە و نە سرسمێکی داوە و نە قسەیەکی پیس و پۆخڵی کردووە، نا، نا، ئەو بەردەوام خودا بووە. ئەم نیشتیمانە باوکێکی ئێجگار گەوجە، گەر پانتۆڵێ بۆ کوڕەکەی خۆی بکڕێ، ئەبێ لە ڕۆژنامە بینووسێ و لە تێڤێشا پانتۆڵەکەی نیشان بدرێ. لە ڕادیۆا باسی بکرێ و لە دواییشا بکرێ بە ڕیکلام و کتێب. گەر کراسێ بۆ کچەکەی خۆشی بکا، ئەبێ کراسی ژنانی ئەم دنیایە پێی بزانن و باخچەی گشتی بە هەردوو دەست هەڵیبڕێ و لەسەر ئەم جادەی سەهۆڵەیش هەڵبواسرێ. ئەم باوکە چەنەبازەی من ڕۆژی دەیان جار پێم ئەڵێ چەترێکم بۆ شیعرەکانت دروست کردووە بۆ ئەوەی لە هاوینا سێبەریان بۆ بکات و لە زستانیشا تەڕ نەبن، جادەیەکم بۆ چیرۆکەکانی قیرتاو کردووە بۆ ئەوەی ئیتر قاچیان لە چاڵ و چۆڕی هەڵنەنووتێ، نەخۆشخانەیەکم بۆ وشەکانی کردووەتەوە بۆ ئەوەی ئەگەر نەخۆش کەوتن بەپەلە چارەسەر بکرێن، هەروەها چەندین مزگەوتی تازەیشم بۆ دروست کردووی تا لە خوا دوور نەکەویتەوە، گەورەترینیان ئەو مزگەوتەیە کە لووتی چۆتە ناو هۆڵی هونەرەوە و ڕۆژی پێنج جار بەسەر مۆسیقا و گۆرانی و شعرا ئەپژمێ و لووتیشی بە پەردەی شانۆکە ئەسڕێ. ئەی باوکە گەوجەکەم! تۆ تاقە باوکی کە منەت بەسەر کوڕ و بەسەر کچت و بەسەر شەقام و بەسەر درەخت و بەسەر گردی زیندووان و شەهیدان و بەسەر باخچە و بەسەر بولبول و پارکەکانی. خۆتا بکەی ئەم کاتە و باش. من ناوم کرمی ئاوریشمە، خەڵکی کوڕەکاژاوم. خۆم و دایکم و باوکم و خوشکەکانم شەو و ڕۆژ خەریکی خەریکین ئاوریشم دروست بکەین، بەڵام ڕەنج بە خەسارین. سیسارکە کەچەڵەیەکی ئەم ناوە لەگەڵ کۆمەڵێ قەلەباچکەی پۆلیسا هەموو مانگێک ئەگەنە سەرمان و چیمان دروست کردووە ئەیپێچنەوە و ئەیخەنە ژێر باڵیان و ئەیبەن. دیمەنێکی شانۆیی شوێن شوێن سەر جادەی سەهۆڵەکە، کات سەر لە بەیانی، دوو درەختی سەر شۆستەکە بە تەنیشت یەکەوە، لەو لاشەوە پیاوێکی کەتە و چەکدار، دوورتریش کۆمەڵێ گەنج ڕاوەستاون. یەکەم درەخت ڕوو ئەکاتە دووهەم درەخت. تۆ ئەو وێنەکێشە دەناسی؟ دووەم درەخت، ئەی چۆن؟ کەم ڕۆشە بۆ ئەگەر ئاووهەوا خۆش بووبێ، سەر لە ئێواران نەهاتبێتە لامەوە و دەستێکیشی نەخستبێتە سەر شانم. یەکەم درەخت، ئەی ئەزانی ئەمڕۆ چییە؟ دووەم درەخت، ئەمڕۆ ساڵیادی کۆچی سووری ئەوە. یەکەم، لە مامزێکی سپی ڕۆح سووگە چوو. دووهەم، بەڵام خۆی سەوز بوو. یەکەم، ئەزانی لە بەردەمی مناکەو ئەی تۆ ئاگات لێ نەبوو؟ دووەم، من چاوم لێ نەبوو. لەو کاتە نیشتیمان دروشمێکی پیاڵەواسی. یەکەم، ئەی وێنەکانی دی بوو؟ دووهەم، هەندێکیان. چەند جارێک لەبەر چاوی من تابلۆکانی نیشانی هاوڕێکانی ئەدا. ئەمە بەر لەوەی لە دواییدا لە مۆزەخانەکەی ئەو بەرەوە پێشانگایان بۆ بکاتەوە. یەکەم، جار بە جار وێنەی ئێمەشی ئەکێشا. دووهەم، بەڵام وەکو وێنەکێشە کۆنەکان نا. نا، ئەو وێنەی ڕۆحمانی ئەکێشا، نەک ڕواڵەتمان. یەکەم، ڕاستە. ڕۆژێک نیشتیمان لای منەوە ڕاوەستابوو ئەیوت، من لەو وێنانە تێناگەم. دووهەم، ئینجا ئەو لە چی ئەگات؟ یەکەم، وا خۆشی بەرەو ئێرە هات، نیشتیمان لە شێوەی پیاوە کەتە و چەکدارەکەدا دێتە لایانەوە و ئەوەستێ. نیشتیمان، ئەوە چییە وا سەرتان ناوە بە سەری یەکەوە؟ یەکەم، باسی ئەو وێنەکێشە ئەکەین کە لە ڕووداوێکی شوومی ئوتومبیلا لێرە کەوت بە دەما. نیشتیمان، ئا ئا، شتێکی وام لە بیرە. دووەم، ئەناسی؟ نیشتیمان، ئەی چۆن، ئەی چۆن؟ سەردار سەوز ناڵێن؟ سەردار سەوز؟ یەکەم، پێکەنێ، دەفەرموو، سەرداری چی سەروەت، سەروەت. نیشتیمان، ئا ئا، نا، ببوورن، بەڕاستی ئەوەنە سەرم قاڵە خەریکم ناوی خۆشم بیرەچێتەوە. دووەم، ئەی وێنەکانی دی بوون، بەلاتەوە چۆن بوون؟ نیشتیمان، بەڕاستی زۆر کەم، بەڵام من تێیان نەئەگەیشتم. بە پێکەنینەوە، جارێکیان وێنەی پیاوێکی نیشان نام، سێ چوار دەموچاوی هەبوو. ئاخر مرۆڤ چۆن سێ دەموچاوی هەیە؟ ها وا نییە؟ دووەم، بۆ نا؟ ئێمە ڕۆژانە تۆ ئەبینین لە سێ چوار دەموچاو زیاتریش هەیە. یەکەم، ئەمە ڕاستە. من ئەو ڕۆژە لە کردنەوەی بازاڕێکی گەورەدا تۆم بینی چوار دەموچاوو هەبوو. دەموچاوێکی کوردی و یەکێکی تورکی و یەکێکی فارسی و یەکێکی عەرەبی. نیشتیمان، شتی وا نییە، ئەوە هەر چاوی ئێوە وا مەبینن. دووەم، ئەو ڕۆژە هەر لێرەدا بوو باسی بەڵێندەرێکی دەوڵەمەندی ئەم شارە کرا. تۆ ناوی خۆی و باو و باپیری و ڕەچەڵەکیت هەر هەموویت ئەزانی. لەبەرێ بوون. ئەو ڕۆژە هەر لێرەدا بوو باسی بەڵێنگەرێکی دەوڵەمەندی ئەم شارە کرا. تۆ ناوی خۆی و باو و باپیری و ڕەچەڵەکی تەرەمووی ئەزانی و لەبەرێ بوون. تەنانەت ناوی دایکی و نەنکی نەنکیشت کەچی یەکەم بۆی تەواوەکات. کەچی ناوی شەقامێکی گەورەی ناو دنیای هونەری ئەم شارە نازانی. نیشتیمان ئەشڵەژێ سەرقاڵی سەرقاڵی ببورن ببورن من ئەبێ بڕۆم چونکە تۆزێکی تر پێویستە بەردی بناغەی کۆمپانیای ئازادی دابنێم. ئەڕوات. دووەم، توخوا ئەمە نیشتیمانە یان مقاویل؟ یەکەم، باشتر با بڕوات. دووەم، ئای کە ڕۆژێکی غەمگینە، ڕۆژێکی ڕەنگ ڕەنگ خۆڵەمێشی. یەکەم. چ زیانێکی گەورە بوو بۆ ئەم شەقامە و بۆ ئێمە و بۆ هونەر و بۆ جوانی و بۆ هەموو دنیایش. دووەم، ئەی ئم ئێمە ئەمڕۆ چی بکەین؟ یەکەم، سەر لە ئێوارە هەر لێرە ساڵیادێکی گەورەی بۆ گێڕین، ئەو گەنجانەش هەر هەموویان لەگەڵمانن. دووەم، من بەنیازم پەخشانێکی بە گەڵاوەریوەکانم بۆ بنووسم. یەکەم، من شعرێکم بۆ نووسیوە درێژ نییە، ئەگەر بێزار نەکەم ریسا حەزەکەم بۆت بخوێنمەوە. دووەم، بە جۆشکەی دڵی هەموو گەڵا و پژوپۆیەکم گوێت لێ ئەگرم. یەکەم، شعرەکە ئەخوێنێتەوە، گەنجەکانیش دێنە لایەوە و ئەوانیش گۆ ئەگرن. کۆتایی شانۆنامەکە. من نیشتیمانەکەم گێلە لە خوێنساردی و بیرچوونەوە و بێباکییە لە هیچ نیشتیمانێکی تر ناچێ، بۆیە منیش بڕیارم ما وەکو کراسێکی کۆن و چاویلکەیەکی شکاو و نامەیەکی بزرکراو ئەوم لە بیر بچێتەوە. بەشی دووهەم. لەسەر جادەی سەهۆڵەکە ڕاوەستاوم. یەکەم جارە ناوەکەم و خۆم و ڕوخسارم و جادەکە لە یەک بچن. چەند ڕۆژێکە وەکو ئەوەی چەند ساڵێ بێ کچێک هاتۆتە ڕۆحمەوە. بەیەکەوە لە تەک خەوێکی خەونێکی شینباو و بارانێکی تازە و شەماڵێکی نارنجییە هاتوونەتە ناو ڕۆحمەوە. کچێک هاتۆتە چاومەوە و لەگەڵ خۆیا هەندێ لە چوکڵەی ئەستێرە و هەندێ لە پرژەی گۆرانی و هەندێ لە شنەی ئۆخژن و هەدادانی ئاواتێکی مەیلەو سەوزی بۆ هێناوم. کچێک هاتۆتە ڕۆحمەوە. نە فریشتەی خواوەندێکە و نە پەرییەکی ئاسمانە و نە حۆرییەکی بەهەشتە، کچێکی جوانی سەر ئەرزە و قەڵبەزەیە و لەشی پڕە لە مۆسیقا و هەر نۆتەیە و تیا هەڵەقوڵێ ناسک ناسک. لەم دیوە وەختێ کە تەماشای ئەکەیت لە ناوەوە چرۆی شیعری تیا ئەبینی و لێوان لێوە لە مانگەشەو کاتێ ئەڕوا ئەو تریفەی لێ ئەڕژێ و ڕۆژێ جلی دار هەنارێ ئەپۆشێت و ڕۆژێکی تر جلی زەردی ئێوارانێ و یان پۆشاکی شەپۆلانێ. پرچە درێژە ڕەشەکەی ئەڵێی مەراقی دایکمە و ڕەنگی پێستی لە جۆگەی بەر هەتاو ئەچێ و دەستەکانی لە دەستی بەفری قەسیدە هێندە نابێ کچێک بۆتە نیشتیمانم لە جێی ڕووبار من لە کەنار لەشی ئەوا دا ئەنیشم لە جێی قەڵبەزە و تاڤگەیش ئەچمە بەر کەزیەکانی ئەو پێستی نازداری ڕۆزانا لە گەواڵەی هەورێ ئەچێ ڕەنگ برۆنزی هەموو جارێ کە سەرنجم لە هەوری شان و مل ئەدا ئیتر بارانی پەخشان و خەون و ئاواز بەسەر منا دائەڕژێ من هێندە نابێ زانیومە عەشق هەر خودا خۆیەتی ئەو وەختەی دێتە ناوتەوە ئەوسا ئیتر تۆی عاشقیش لە سووتانیا پرشنگێکی نووری ئەوی ژیان دوو چاوی ئەڵوەنگی ڕۆزانایە یاخود سروەی سەر دوو باسکی دەستە نەرم و نۆڵەکانی، لە یەکەمیانا تۆ گەمەی سەر خۆشیت و لە دووهەمیانا تۆ ئەبی بە ژێی تاری نێوان سحری پەنجەکانی، من هێندە نابێ زانیومە وەختێ کە خۆشەویستی هات، وەختێ کە ئاوێتەت ئەبێ لە خۆتەوە و نازانی چۆن زمانی دار، زمانی بەرد، زمانی ئاو، زمانی زەریا فێر ئەبی و لە دوایشا باڵاریت و بۆ خۆ دەفڕی کە عاشق بوویت نازانی چۆن یان لە کوێوە هێزێک دێتە ناو لەشتەوە و لە خۆتەوە بێ دەربەستی سواری سەری ترس دەبیت و لە ڕێگەی هات و نەهاتە بێ پەروایت و تۆ هەر ڕێگەی نەها دەگری. ئیستە ڕۆژانە کە بەلای باخچەی نالی و شعرەکانیا تێ ئەبڕم، لەم سەرەوە ڕۆزانا بۆتە حەبیبە و لەو سەرەوە دەم و لێوی لەسەر پەلکی شعرێکی کەسک پەپوولەیە. ئەگەر دنیا ئەگەر دنیا لەم عەشقەی من و ڕۆزانای لە ناو دڵی ژن و پیاوی سەرزەمینا تۆو کردایە، دڵنیا بووم ئیتر ڕق و شەڕ و تۆڵەی تا هەتایە. بە خۆیەوە نەبینایە. نیشتیمان ڕۆحی منی خستبووە ناو چوارچێوەیەکی تەنگەبەری خۆیەوە، بەڵام ئەو کچە هات و ڕۆحی گیرۆدەی بەرەو مەوداکانی گەردوونێ هەڵفڕان. نیشتیمان ئافەرۆزی کردبووم، بەڵام دڵی ئەو کچە داڵدەی دام. نیشتیمان بە تەنها هەر ڕابوردووی هەبوو، وەلێ ئەو کچە هات و لە ناو دەستەکانیا داهاتووی بۆ هێنام. ئەو کچە ناوی ڕۆزانایە، شیعرێکە هێشتا نەخوێنراوەتەوە و چاپیش نەکراوە. هێشتا هەر گوڵی پاکنووسە، لەبەر دەستی خودادایە و ڕۆژ لە دوای ڕۆژ جوانتری ئەکا و 18 جار پیا چۆتەوە و 18 ساڵە و ئەم قەسیدەیە کۆتایی نایە. ئیلواری شاعیری فەرەنسی نیو سەدە پێشتر کە عاشقی ئازادی بوو، ناوی ئەوی لەسەر هەموو شتێ نووسی. بەڵام من لە باتی ناوی ئازادی، لە باتی ناوی ئازادی یان نیشتیمان یان یەکسانی، ناوی ڕۆزانا ئەنووسم. لەسەر جەستەی نیشتیمان خۆی ئەنووسم ڕۆزانا. لەسەر جەستەی شیعر و ئازادی ئەنووسم ڕۆزانا. لەسەر باڵەکانی ئاشتی، لەسەر باسکی با، لەسەر گەردنی شەپۆل، لەسەر ناوچەوانی درەختەکان، لەسەر گەڵا، لەسەر سنگی بەفر، لەسەر شەقامەکان، لەسەر تەلارەکان، لەسەر جامی پێشەوەی هەموو ئوتومبیلەکان، لەسەر دیواری کۆڵانە برسییەکان، لەسەر دەرگای ماڵان و لەسەر شان و ملی هەموو کەژەکان ئەنووسم. ڕۆزانا، وێنەکەی ئەکەمە ملی نیشتیمان، ئەیدەمە دەست ڕووبار و ئەیدەم بە دەم باوە، وێنەکەی وێنەکەی بە چارۆگەی کەشتییەکان ئاڵەواسم، بە پەنجەرەی ترێنەکانا، بە باڵی فڕۆکەکانا، ناوی ڕۆزانا لەسەر هەموو ئەو شتانەش ئەنووسم کە ئیلوار بە خەیاڵیا نەهاتبوو ناوی ئازادیان لەسەر بنووسێ، لەسەر باڵی پەپوولە، لەسەر پلەی پەیژە، لەسەر پۆپنەی کەڵەشێرەکان، لەسەر یاڵی ئەسپ، لەسەر دیوانەکەی ئیلوار خۆی، لەسەر کڵاوی کوڵکوڕە، لەسەر داری گوڵی هەموو یاری، لەسەر داری گۆڕی هەموو یاریگاکان، لەسەر شووشەی هەموو بادەیەک، لەسەر بەرماڵەکەی دایکم، لەسەر هیلالی منارەکان، لەسەر زەنگی کڵێسا، لەسەر هەموو ڕیکلامەکان، لەسەر هەموو کەناڵەکان و لەناو هەموو ماڵپەڕەکانا، لەسەر ئەو مانگی دەستکردانەی ئەچنە فەزاوە، لەسەر هەموو پاکەتە جگەرەیەک، لەسەر باڵکۆنەکان، لەسەر تیشێرتەکان، لەسەر هەموو جامخانەی کۆگاکان لە ئاسمانی هەموو مەیدانە گەورەکانە، لەسەر سنگی پەیکەرەکان، لەسەر دیواری هەموو تونێلبانەکان، لەسەر کەناری زەریا، لەسەر ڕەوەزی کێوەکان، لەسەر پەلکەژای دەشتەکان، لەسەر گڵۆپی هەموو ترافیکەکان، لەسەر تابلۆی هەموو ئوتێلەکان، لەسەر پاپۆڕە گەورەکان، لەسەر سنگی ئاسکەکان، لەسەر ناوچەوانی هەموو پردەکان، لەسەر بەفری قوتبەکان و لەسەر خەتی ئیستیوا و لەسەر بەرگی هەموو ڕۆمانە جوانەکان، لەسەر سکەی هەموو شەمەنەفەرەکان، لەسەر، لەسەر، لەسەر. ناوی ڕۆزانا ئەنووسم و ئەنووسم و ئەنووسم. ڕۆزانا بۆ من دنیایە و وا ئەزانم هەموو ڕۆژێ لە ناو چاوەکانی ئەوا شارێکی تازە ئەبینم و هەموو ڕۆژێ بە سەفەرێ ئەچمە دەرێ. من ئێستا ڕۆزانا نیشتیمانمە. من ئێستا لەم نیشتیمانە تازەیەدا بووم بە کەمانچەیەکی کامەران و شەپۆل لێ ئەدەم، درەخت ئەژەنم. ئەم کاتەتان باش. منم ڕۆزانا. تەمەنم 19 گوڵەباخی وەڕسە و 19 پرسیاری شپرزە و 19 مامزی یاخی. من هاووڵاتی خەملاندم. خەملاند لە کیشوەری زوڵمدایە و ئەکەوێتە باشووری خۆرئاوای هەژارییەوە، پایتەختەکەی ناوی تەمتومانە و لە چوار لاوە ڕەشەبا دەوری داوە. من لە گەڕەکی پایزا لەدایک بووم. تەنیایی مەڵاشوومی هەڵداوەتەوە. قوماتەکەم گەڵای وەریو بووە. باوکم ناوی بریندارە و دایکیشم ناوی خەزانە. لەگەڵ ڕاپەڕینی چاو سەوزدا هەردووکمان لە ڕۆژێکا چاومان هەڵێناوە. ئەو شیری دایکی منی خواردووە و منیش شیری دایکی ئەو. من زۆر دەمێکە باوکم چۆتە لای گڵ. نیشتیمانی پیرۆز بە دەستە پیرۆزەکانی خۆی بەر لە دە ساڵ لە بەیانییەکی تەماویدا و لە پێچی مێژوویەکی شووما ئەو کاتەی وڵات بووبوو بە. بە دەستاڕێکی گەورە گەورە و براکانیش یەکتریان تیا هاڕی. لەو دەمەدا سێ فیشەکی گڕداریان لە سەریا چاند. من لەگەڵ نان و ئاوی کوژراوە گەورە بووم. ئەوەندە بە ئەوەندەیش نابێ لە هۆڵێکی کتێبخانەی گشتی بە هۆی دێڕێ شیعری گۆرانەوە لەگەڵ کامەرانا یەکمان ناسی، یەکمان بینی. ئەو کوڕە باریکە لە قژتەنکەی لەسەر لێواری خۆکوشتن ڕاوەستابوو. لەو ساتەدا یەکترمان ناسی. هەر زوو ئێمە وەک دوو دڵۆپ فرمێسک و دوو وشەی غەمگین و دوو گوڵە گەنمی تینوو، دوو دەست لە کەلەپچەیەکا، دوو سێو لە سەبەتەیەکا، دوو ئاوێنە لە ڕێگەیەکا، دوو ڕەنگی بێزار لە ڕەنگانێکا، یەکمان ناسی. کتێب تەوقەی لەگەڵ یەکترا پێکردین و کتێب خستینە تەنیشت یەکەوە و کتێب ئاڵوگۆڕی مەراقی پێکردین و کتێب ڕیزێ خەون و ڕیزێ پرسیاری نەکراوی پێنووسین و ئیتر چووینە ناو قووڵایی یەکترەوە. ئیستە ئێمە دەستمان لەم نیشتیمانە پیرە بەرداوە. ئیستە ئێمە خۆشەویستیمان کردووە بە نیشتیمان بۆ خەونەکانی هەردووکمان. بەیانیتان باش. من ناوم کتێبە. من ناوم کتێبە وڵات و دڵ و دەر هەزاران وڵات و دڵ و دەروونم هەیە جاری وا هەیە پڕم لە خۆشەویستی لە لێبوردن لە بەزەیی لە عەقڵی ڕووناک لە ئازادی جاری واش هەیە پڕم لە ڕق و لە بوغز و لە تۆڵە و تاریکی گەلێ جار بە دنگێکی گڕ ئەدوێم و گەلێ جاریش بە دەنگێکی ناسک جارێ مێم و جارێ نێر و زمانم سەدان زمانە و پێناسەشم لە هەزار ڕەنگ من سەرینم پەنجەکانی هەردوو دەستە و وشە و دێڕ و لاپەڕەیشم عاشقی چاو ئەو وەختەی منت بە دڵ بێ ئەبمە جوانترین هاوڕێت لەوانەیە ئاگری شەڕم خۆش کردبێ لەوانەشە بووبم بە ئاسمانی ئاشتی من لە من لە قوڕەوە کتێبم هێندەی گلگامیشیش کۆنم من نەبوومایە ژیان کۆرە بوو سبەی نەئەبوو مێژوو ون ئەبوو جاری وا هەیە ئەستوور ئەستوورم و جاری واش هەیە باریک باریک. ئەمڕۆ کۆترێک هات بۆ لام، دەنووک بە خەندە و چاو ڕووناک، وتی وەرە. کتێبخانەیەک خۆشەویست، کتێبخانەیەک بەخشنگە بانگت دەکات. خاوەنی ئەم مەکتەبەیە هەتاوێکی خوێنەوارە، نە خورافات ئاسمانێتی و نە مقەستی نە مقەستی سانسۆریش، بەڵام پاسەوانێکی عاشقی وەک تۆی ئەوێ تا کۆترەکان و وشەکان و ئەمڕۆ کۆترێک هات بۆ لام دەنووک بە خەندە و چاو ڕووناک وتی وەرە کتێبخانەیەک خۆشەویست کتێبخانەیەک بەخشنگە بانگی ئەکا خاوەنی ئەم مەکتەبەیە هەتاوێکی خوێنەوارە نە خورافات ئاسمانێتی و نە مقەستیش سانسۆرێتی، بەڵام پاسەوانێکی عاشقی وەک تۆی ئەوێ تا کۆترەکان و وشەکان و وێنەکان نەدزرێن. من ئیستاکە دە ڕۆژ زیاترە وام لە ناو مەملەکەتی ئەم هەتاوە بەرینەدا عەشقی ڕۆزانام تێکەڵی ئەم دەغڵ و دانی کتێبانە کردووە. من هەست دەکەم لەم شوێنەدا هەموو ڕۆژێ ڕووبارێکی تازە، باخچەیەکی تازە، فڕینێکی تازە فێرەبم. من هەست دەکەم هەموو ڕۆژێ تارماییەکی مێژووی کۆن، خێو و دێو و درنجێکی درۆی دیرۆک بەجێ دێڵم. هەموو ڕۆژێ تیشکێک لە ئایندەدا ئەچێنم و ئەسپی خۆرێک ڕام ئەکەم و ئەیکەم بە مزگێنی ڕێگا، هەموو شەوێکیش شیعرێکی جوانچیلەی وەک ڕۆزانە لەسەر ئەم جەستە ماندووە هەڵئەکەنم. هەندێ لەو شیعرە ورد و بچووکانەی کە لە شەوانی پاسەوانیا و لە عەمباری کتێبەکانا لەو دە شەوەدا نووسینم من یەکەم شەو زەوییەک بووم سخار سخار ڕەش و بەوبەخت وام دانابوو لە دواییا یا کونگە پەمپوو بمکڕێ یان گۆڕستان، وەلێ ڕۆژێ عەشقی کیژۆڵەیەک هات و ڕەشی کردەوە بە سپی و کچیش خۆی کرد بە ڕێژنە و گوڵی باران. دووەم شەو کە بانگی کرد شیعر نایەت، با سەت دەرگایش لە بەردەمیا بکەیتەوە. ئەو وەختە دێ بانگ نەکراوە و چی دەرگایە داخراوە و بەسەر حەسارا بازەدا و. لە درزێکی باریکەوە دێتە ژوورێ. سێهەم شەو، هەزار ماچی نیشتیمانەکەی خۆم کرد و ئەو یەک ماچی نەکردمەوە. بە زۆر نییە، خۆشەویستی ئاڵا نییە دروستی کەم یان تابلۆیەک بیکڕمەوە. چوارەم شەو، ئەو وەختەی کە بووی بە عاشق، عەشق ئەتکا بە شمشاڵ و ئەدنێ بە لێوی خۆیەوە، ئەوسا ئیتر تۆ دڵۆپی حەسرەتیت و لەبەر دەمی ماشقەدا وردە وردە ئەتوێیتەوە. بەبێ ئەوەی پێ بزانی عاشق سەری خۆی داوەتە دەست نادیارێ. بەبێ ئەوەی پێ بزانێ عاشق سەری خۆی داوەتە دەست نادیارێ، جارێک ئەبێ بە گەواڵەی شێت وێتی کەنار زەریا و جارێکی دی بە باگژەی نیوە شەوی جادەی شارێ. من ئەوەنگە بەسەر عەشقی ڕۆزانادا نووشتامەوە، ئەوەنگە سەیری چاویم کرد تا تەنیاییم بوو بووە هەڵم و هەڵم بە گۆمی ئیلهامی و لە دواییدا بە ئێجگاری خۆم و شیعرم تیا تواینەوە. پێنجەم شەو، شەوانی تر بە دەم درۆی سەوز و سوور و بەڵێنی ترش و شێرینی ئەو نیشتیمانەی خۆمەوە نیگاکانم ئەچوونە خەو، کە ئەنووستم خەونەکانم لە ناو خەوا ئەهاتنە دی، بەڵام وەختێ کە بەیانیان هەڵئەسام و چاوەکانم ئەکردەوە جگە لە تراویلکەیەک ئیتر من هیچم نەئەدی. شەشەم شەو. ئەمشەو لە ناو عەشقی ڕۆزانادا گریام. جیاوازی فرمێسکی خۆشی و فرمێسکەکانی دڵتەنگیش هەر ئەوەیە. ئەمشەو لە ناو عەشقی ڕۆزانادا گریام، جیاوازی فرمێسکی خۆشی و فرمێسکەکانی دڵتەنگی هەر ئەوەیە لەگەڵ فرمێسکی یەکەما پەڕەی گوڵ دێتە دەرەوە و لەگەڵ فرمێسکی دووەما وردە پشکۆ. حەوتەم شەو کوا ڕۆزانا؟ لەم عەمبارە گەورەیەدا هەموو هەواڵی ئەپرسن. قەڵەم، کاغەز، وێنەکان و کتێبی سەر ڕەفەی دیوار تەنها چەند کتێبێ نەبێ چارەی ڕۆزانایان ناوێ لەبەر ئەوەی بێ حیجابە. هەشتەم شەو یەک دڵۆپ عەشقی ڕۆزانا گۆمێک بۆ من دروست ئەکا و منیش بۆ خۆم بەلەمێکی چارۆکەداری خەیاڵی ئەخەمە ناو بۆ ئەوەی هەتا ئەوپەڕی تخوبەکانی قەسیدە و پەخشان بمبا. برژانگەکانی ڕۆزانە ئەبنە پەلکەژیای دەفتەرم و منیش هەرچی پەپوولەی ناو شیعرەکانمە لەو مێرگەدا یەکە یەکە بەریان ئەدەم. یەک نینۆکی ئەکەم بە شانۆی ئەم عەشقە و لەسەر تەختەی پسکۆلانەی ئەو شانۆیە شانۆنامەی ڕۆمیو جولێت بە گچکەیی نیشان ئەدەم. یەک تاڵە قژی ڕۆزانە ئەکەم بە پردی سەر ئاوی خۆشەویستی و دوا دەقیشم بە ڕێبواری. هەتاکو نیگا نەگۆڕین تەماشاکانیش ناگۆڕرێن. تا گەواڵەی ناو ئەم سەرە وەکو خۆی بێ بارانی تازە نابینین. ئێمە هەردووکمان من و ڕۆزانا لەسەر ڕەوەزی خۆشەویستی ڕائەوەستین و بەو بەرزەوە سەر لە نوێ پرشنگەکان لە هێڵەکی سەرەدەینەوە. لە یەکەمین هەنگاوی سەر شەقامی گومانەوە دەست پێ ئەکەینەوە و شارایەک پرسیار لەگەڵ خۆمانا ئەگێڕین. سەر لە نوێ وشە و دەستەواژە و ئاو و ئاوەڵناو و ئاو و ئاوەڵناو و زاراوەکان بە هەللاجێکەی خۆمان شی ئەکەینەوە. ئەم مێژووە ڕووت ڕوو دەکەینەوە. لە نووکەوە بە قسەکانی ئەچینەوە. ئێمە سەر لە نوێ لە شاخ ئەپرسینەوە کێ ئەڵێ تۆ قارەمانی؟ بە بەفر ئەڵێن کێ ئەڵێ تۆ پاکی؟ بە سروودەکانیش ئەڵێن کێ ئەڵێ ئێوە پیرۆزن؟ ئەزانین، هەردووکمان ئەزانین ئەم عەشقی ناو زەریای نەهاتە شەپۆلی یاخییە و سەری خۆی داوەتە دەست بایەک کە مردن لەو ژە و گڤەیا گەرداوی بە پێوە وەستاوە و قەدەری بەندەری تەماویش خوایەکی زۆر تووڕە و بێباکە. ئەزانین، هەردووکمان ئەزانین. ئەم عەشقە باڵنگەی شیعرێکی کۆچەر و بێکەسە و بە تەنها دوو پرشنگ باڵێتی و پەڕەی گوڵ چاوێتی و هێلانە و ماڵیشی گەواڵە هەورێکی گەڕۆکی خەمناکە. ئەزانین، هەردووکمان ئەزانین، وەک تۆوی دەم باهۆ سەفەرمان سەفەری ناو خەوی پەرت پەرتە و هەر ڕۆژەی لە باوەش وەرزێکی نادیارا جەستەمان کوڵوکۆی عەشقێکی سوتماکە. دڵم ئێستا لە نیسانی گۆڕانایە و هەموو ڕەنگەکان پێکەوەوان لە چاودا و بینینەکانم شکۆفەی تازەترین گۆرانیان دەرکردووە لە دەفتەرا دەستەواژەم بوون بە جۆگە و چی خەیاڵی کورتە باڵا و بچووکیشمە لەم مێرگەدا ئەوا ئیستا هەموو کەوتوونەتە باڵا ڕۆزانا ڕۆزانا کەمانچەیەک ویستی لەگەڵ لەگەڵ لەنجەولاریا بڕوا جوانیەکەی ئەو پەردەپۆش کا، بەڵام پێ و پلی ژێکانی لە یەک ئاڵا و لە حەسرەتا بە دەما کەوت. ئەگەر خۆشەویستی نەبوو، بانە و نەمام یا خونچە و کانی گەنج و قەڵبەزەی هەرزەکاریش بی، با لەشیشت ژووری گوڵ و ئینجا نەبێ، وەختێ زانی شەوی تەنیایی و بێزاریت بەسەرا دێ و تاریک ئەبی. نۆیەم شەو من کە شعر بۆ سیاسە دەنووسم لەو وەختە ئەبم بە گوڵدانە گرژومۆنەکانی سەر مێزی کۆبوونەوە. ئەگەر بۆ خۆمی بنووسم ئەبم بە جۆگە ئاوێکی ڕاستەقینە. کە بۆ ئەم نیشتیمانەی ئیستای بنووسم ئەبم بە ڕیزێ ژمارەی دزراو، بەڵام وەختێ کە بۆ ڕۆزانای بنووسم ئەبم بە جوانترین شعری دنیا. دەیەم شەو دوێنێ شەوێ هەندێک کتێب مێزگردێکیان لەسەر مێزەکەم دروست کرد. سێ کتێب بوون، کتێبێکی زەمانی پێغەمبەر و کتێبێکی زەمانی کانت و کتێبێکی زەمانی مارکس. تەوەری باس لەسەر دین و عەدالەت بوو. یەکەم کتێب ڕیشنێکی کەڵەگەت بوو، سەعاتەکەی لە بری چەپ کردبووە دەستی ڕاستیەوە. وەختێ دوا خودا و پێغەمبەر و هەر چوار خەلیفەکەی خستە سەر مێز. هەرچی سورەت و ئایەتە خستیە سێر مێز. مێزەری والی و ئەمیری خستە سەر مێز. کڵاوەکەی سەخری جنی خستە سەر مێز. فێستی قازی و چی مێزەری شەریعەتە خستیە سەر مێز. بەڵام ئەوەی کە نەیخستە سەر مێز سەرە بڕاوەکانی ئاوایی حەمە و ئەوەی نەیهێنایە سەر مێز چاوەکانی یەکی شوباتی هەولێر و دەستی قرتاوی شەنگار و قاچی پەڕیوی کەرکوک و لەشی بێ سەری سۆماڵ و سەری بێ لەشی عێراق و مانگی جەستەی پارە پارەی جەزائیر بوو. لەسەر جادەی سەهۆڵەکە ڕاوەساوم، تەماشاکانم پڕ پڕن لە دوا ڕۆژ و لە ڕۆزانا و لە مانگەشەو، هەوا سەوزە و ئەو شاخانە بەرزتر و ئاوێنەی شیعر جوانتر و بێگەردتر و لەشی منیش بووە بە دەشتی ئاواز و هاژەی بەستە شنەبایەک هاوڕێمە و سەرنجەکانم پەروانە و ئەچمە دەرێ ئەم کۆڵانە کۆڵانەکەی ئەوسا نییە و کۆڵانێکە بۆ پیاسەکانی شمشاڵ و بۆ ماچەکانی قەڵەم و بۆ جێژوانی قەسیدە. نازانم بۆ، بەڵام ئەو وەختەی کە شیعرێ بۆ یەکەم جار باوەش ئەکا بە ئاوازێکی تازە و گۆنەی تەڕی هەڵەمژێ، من ڕۆزانام دێتەوە بیر. نازانم بۆ، بەڵام ئەو وەختەی فڕینی جووتە مەلێ بۆ یەکەم جار لە ئاسۆیەکی تازە مل هەڵئەسوون لە داوێنی پەڵە هەورێ، من خۆم و ڕۆزانا و عەشقی هەردووکمانم دێتەوە بیر. من نازانم. لە شەوی یانزەهەمیشا خەوم لێ نەکەوت تا ئەم پەخشانەم بۆ خۆشەویستی ڕۆزانا لە باوەشما ڕسکان و ئەویش باوەشی پیا کردم. تۆ ئەزانی خۆشەویستیت لەم مەملەکەتی پەرچووەدا بە دەستە ئەفسووناوێکانی جێگۆڕکێ بە کات و شوێنم ئەکات و لە ناو یەکتریا ئەیانتوێنێتەوە و سەر لە نوێ جەستەی من تێک ئەداتەوە و ئینجا ئەیخوڵقێنێتەوە. نوورێکە کە لە دڵی خواوە، لە چاوەکانی خواوە سەرچاوە ئەگرێ و لەو گەلی نهێنی و وزەی غەیبانەوە دێت و بە دەم هاژەهاژێکی بەزایەڵەوە سەر بەرەو خوار ئەبێتەوە و ئینجا بە لووزە و. ئەڕژێتە ناو دڵ و چاوی منەوە و منیش ئەوسا چیم بوێ ئەبم بەوە. درەخت، باڵندە، پرشنگ، باران، کولوی بەفر یان دەنکە تەرزە. چۆنم بوێ ئەبم بەوە. بە پەپوولە، پەلکەژیا، شەونم، گەڵا یان بە گۆرانی و بە مۆسیقا و بە قەسیدە. چۆنم بوێ ئەبم بەوە. ئەو بەیانییە بووبووم بە هەنگە زەردەیەکی شپرزە و بە نێو شەبەنگەکانی هەتاو و سێبەر و سنگ و بەرۆکی تەلان و باخەکانا ئەگەڕام بۆ ئەوەی خۆشترین بۆن کۆکەمەوە و لە دواییدا بیانکەمە ناو شووشەی ڕەنگینی شیعرێکەوە و شیعرەکەیشم بدەم بەو کچە. ئەو ئێوارەیەش بووبووم بە نەورەس، زەنگوڵ زەنگوڵ ئاوی زیوینم لێ ئەچۆڕایەوە و باڵەکانم زەردەی بە ورشە و پرشەی ئێوارانیان تێدا ئەدرەوشایەوە و دەنگیشم ئەو ژێی وردە شەپۆلانەی لەگەڵ خۆیا هێنابوو بۆ ئاسمان کە پێڵوی عاشقان ئاوازژەنی بوون. تۆ ئەزانی خۆشەویستیت بوونێکی نوێ و مانایەکی نوێ و ڕەنگێکی نوێی بە خۆم و هەموو شتەکان بەخشیوە. نە ڕۆژەکان ڕۆژە مڕ و مۆچەکانی دوێنێن و نە شەوانی شەوە نائومێد و کۆماوە و دەست لەسەر ئەژنۆکانی دوێنێن. من ئیستە زمان لە دەفتەرما تەیرێکی ماڵییە و هەنگاوەکانم چۆنیان بوێ ڕێوبان و شەقام بەو جۆرە لەگەڵ خۆیانا ئەبەن و چاوەکانم چۆنیان بوێ بەو جۆرە ڕەنگەکان ڕامەکەن و دەستەکانیشم چۆنیان بوێ هەر بەو جۆرە تیشکەکانی ئایندە ئەگرن. تۆ ئەزانی خۆشەویستیت پەنجەرەیەکە لە پەنجەرەکانی تەماشای خوا و بەسەر دارستانی شیعری منا ئەڕوانێ. تۆ ئەزانی ئەم پەخشانەم بە چی و چۆن نووسیوە؟ بە قەڵەمی تیرێژێکی سەر یەزدان. با خەیاڵم بووە و ساماڵ کاغەز و ئەستێرە شووشەمەرەکەم و پەڵە هەورێ مێزەکەم و گوێگریشم دڵۆپەکانی باران. تۆ ئەزانی؟ پێرێ لە کتێبخانەی گشتی کە ڕۆزانام بینی بەشێکی زۆری قسەکانمان سەبارەت بە شعری تازە و نمونە جوانەکانیان بوو. ڕۆزانا وتی، بەڕاستی من ئەو شعرانەم بە دڵە کە ئاهەنگ و ڕیتمێکی مۆسیقایان تێدایە، بە تایبەتی شعری لیریکی. هەندێ شعری ڕۆمانسیشان قەت لە بیرم ناچنەوە. نازانم تۆ شاعیری، بەڵام هەوڵت داوە لەو شعرە ڕۆمانسییە ئاهەنگدارانە بنووسی؟ ئیتر دواتر ئەو پرسیارەی ڕۆزانا بوو بە مەراق لە دڵما. ئەو ڕۆژنە ئەو ڕۆژە نەهاتمە دەرەوە. خەیاڵ بردمی، دوور دوور بردمی. دیارە خەیاڵێ کە باڵەکانی کە باڵەکانی خۆشەویستی ڕۆزانا خۆی بوون. ئیستا شعرەکەم تەواو کردووە و خواخوامە ڕۆزانا ببینم و بۆی بخوێنمەوە. تۆ بڵێی بە دڵی بێت؟ ڕۆزانا هات و شعرەکەم بۆ خوێنەوە و ئەمەش شعرەکە. من ئێستاکە لە جۆلانەی تانگۆیەکی سپیدا من ئیستاکە لە جۆلانەی تانگۆیەکی سپیدا دێم و دەچم و سرم لەسەر شانی مانگێ داداوە لە ئاوڕیا تاڵەکانی تریفەی قش لەسەر ڕووم بە پەخشانێکە دێڕەکانی بە پەنجەی خوا نووسراوە. من ئێستاکە لە جۆلانەی تانگۆیەکی سپیدا دێم و دەچم و سەرم لەسەر شانی مانگێ داداوە لە ئاوڕیا تاڵەکانی تریفەی قژ لەسەر ڕووم پەخشانێکە دێڕەکانی بە پەنجەی خوا نووسراوە، بە ئەسپایی دەستی ئەگرم وەکوو دەستی شەماڵ بێ، کەمەرێکیش نەرم و نیان ئەڵێی کەمەری ئاوە لەم سەرەوە، وەختێ ئەمبا نەورەسی سەر شەپۆلیم لەو سەرەوەیش کە دێمەوە نمەم بەسەر گەڵاوە. گەمیەی تانگۆ هەردووکمانی لە ئامێزایە و ئەڕوا شەپۆل شەپۆل تا ئەگاتە کەناری شانۆی گەورە، لە سەرەوە بۆ خوارەوە ئاوێنە بەنگ تیشکی زۆر بوون بە جۆگەی هەزار ڕەنگ و ئەڕژێن بە سەرمانا. پێستی بەفرە، کەچی دەستم لەسەر پشتی نیوە ڕووت دائەگیرسێ و گەرم گەرم وەکوو بووبێ بە مۆمدان قرچ ئەبمەوە. لێوی نزیک قوتە بۆ ماچێکی ئاڵ، یەک چرکەی تر یان نقوم بووم یان فڕیوم بۆ ئاسمان. بەر گەردنی ئاوێنەیە و لەگەڵ منا ئەسووڕێ. جارێک خۆم و جارێکی تر هۆنراوەی تیا ئەبینم. بەرەو خوارتر لە درزێکا تەماشام عاسی ئەبێ. بەر نابێ تا دوو سێ پەنجەم کۆترەکان هەڵنەفڕێنێ. من ئەمشەوم هێناوەتە بەر بارانی تانگۆوە، بۆیە تەڕە ڕووناکیم و وا سەوزیشە مۆسیقا ئەجوڵێم و بە ئاگام و کەچی لە ناو خەویشدا بووم بە ئاسۆی ناو سایەقە و گەلاوێژ لە باوەشما. ئەم باڵایە باڵای تیشکە یاخود باڵای قەسیدە؟ ئەو باڵایە باڵای تیشکە یاخود باڵای قەسیدە؟ ئەو قۆڵانە قۆری کچن یاخود قۆری گۆرانی؟ ئەی من ئەمشەو ئاگر خۆیم یاخود هەڵمی سەر ئاگر؟ فڕین خۆیم، عەشق خۆیم یان دڵاری باڵندە؟ لە ئیستەدا من و نیشتیمان لە یەکتری دابڕاوین، لە یەکتری جوێ بووینەتەوە، وەک دابڕانی دەربەنگێ لە چیایەک، وەک جیابوونەوەی نێوانی شاخ و داخێ بە قەرەندێ. لە ئیستەدا من و نیشتیمان تەواو تەواو لە یەکتری دابڕاوین، لە ڕۆحەوە دابڕاوین، لە لەشەوە دوو کەرت بووین و بەیەکەوە بە یەکتری ناگەینەوە، بووین بە دووی لای پردێکی ناو قەد ڕووخاو، من کەوتوومەتە ناو دۆڕی بیرچوونەوەی ڕۆژمێرێکی ئەوەوە و ئەویش بەو ئاسمانەوە تەکەی دێ و هەر خۆی لەگەڵ خۆیا ئەدوێ. باخێکی ڕاپەڕین وتی، ئەو نیشتیمانەیان گوزەشت کە ڕۆژ نەبوو یەکتریمان تیا نەدیایە، کە ڕۆژ نەبوو من ماچێکم نەکردایە، کە ڕۆژ نەبوو بەیانیان زوو چەپکێ گوڵم بۆ سەر مێزە بێگەردەکەی نەبردایە. خونچەیەکی زیقاوڵە. ئەویش وتی، ئەو نیشتیمانەیان گوزەشت. وەکو ئەڵێن ئەگەر ڕۆژێ کانییەکی خۆی نەدیایە، ئەبوو بە باخی تەمگرتوو، ئەبوو بە دەشتی بێتاقەت. ئەو نیشتیمانەیان گوزەشت. من نەمدیبوو وەکو ئەڵێن کە هێشتا فێری درۆو دەلەسە و قاچاخچێتی سەر سنوورەکان نەبووبوو، فێری بەرتیل وەرگرتن و گۆڕینەوەی خوێن بە چەک و فێری چنینی دێوجامەی دیبلۆماسی و سەمای ورچ و مەیموون ئاسای ناو کۆنگرەکان نەبووبوو. من لە وڵاتی بێ وڵاتا لە دایک بووم، لە دووکەڵا چاوم پشکووت، لە دەستڕێژا گوێچکەکانم کرانەوە، بە دەم زریکەوە پێم گرت، هەرزەکاریم وەک ئاوی ترساوە ڕۆیشت و وەک گوڵێکی نادڵنیا شەوانە نووست، ئەوەی یەکەم جار بەیانیان ئەیوت ڕۆژ باش برسێتی بوو، ئەوەی یەکەم جار شەوانیش ئەیوت شەو باش ترس و بیم بوو. ئەو ساڵانە لە دەفتەرە بچکۆلەکەی منا ژیان بریتی بوو لە بایەکی تەپوتۆزاوی و لە خەوبینینی خۆڵاوی و لە پەنگخواردنەوەی تەنیایی لە یەک ژوورا. لە دەرەوەیش، لە جەنگی نێوان مەچەک و پەنجەکانی شاخەکانا، مێژوومان دارەمەیتێکی ئەبەدی بوو، خوێناویی ئەبەدی بوو. هەر لەو گەڕەکەی ئێمەدا پەنجەرە پەنجەرەی ئەکوشت. درەخت درەختی ڕاو ئەنا. گەڕەک ئەبوو بە سیخڕ و هەنگاوی ڕێبواری ئەژمارد. ڕەنگ ڕاپۆرتی لە ڕەنگ ئەدا. گوڵدانەکان یەکتریان وێران ئەکرد. من نیشتیمانی پیرۆزم شتیمانی پیرۆزم وەها بینی وەها ناسی لە دەفتەرە پچکۆلەکەی منا ناوی حیزب و دووکەڵ و چەتە و ڕەنگی مردن و قوربانی تێکەڵ بوو بوون لە یەک جێ نەئەکرانەوە دووسێ جاریش خودا بۆ خۆی کەوتە بەینی ئەو تەورە دەم تیژانەوە و بەڵام دوایی لەو سەرەوە ئەویش بە دەستی بەتاڵ و نائومێدی گەڕایەوە لەو دەمەدا کە نیشتیمان هێشتا جوان بوو ئەو بەردەی لەسەر ئازادی کانیاوێ دەستی چەپی خۆی دانابوو، ئەمجارەیان کە هاتەوە بە دەستی ڕاست دزی لە گۆمەکان ئەکرد. ئەو دارگوێزە جەنگاوەرەی لەناو دەربەنگێکی تەنگا شوێن مردن کەوت و ملی گرت، کێ نەیبینی کە وەختێکیش گەڕایەوە لە بەردەمی بانقەکانا بە هەزار پەل خۆی با ئەدا و سەمای ئەکرد. ئەو پڵنگەی کە یەکەم ڕۆژ خۆی کرد بە ناو مەرگە سوورەکەی ئێرەدا، لە کراسێکی خەت خەتی ڕەش و سپی بەری خۆی و لە جووتێ پێڵاوی لاستیک بەو لاوەتر هیچی نەبوو، ئەوا ئەمڕۆش پێڵاوی لاستیک زێڕینە و ئەوا ئیستەش ڕووبارەک ڕێ و شاخ ئەفرۆشێ و ئەیەوێ دەریاچە قوت دا و تەماعی کردۆتە مانگ و داوا ئەکا بۆی دابەزێ. ئەم کاتە باش من ناوم ڕیشۆڵەیە ڕیشۆڵە لە دەمێکەوە لەو شاخ و داخانە تەتەری هەڵۆ و بازە نێرەکان و نامەبەری نێوان شەقامەکانی شار و کێوەکان بووم. ئەوەندە ئەوەندە هاتم و چووم هەتا باڵەکانم سوا و کەسیرە بوون. وا ئیستەش گەڕاومەتەوە شار و نە هەڵۆی پیر و نە هەڵۆی گەنج و کەس هیچ کەس منیان هەر لە بیر نەماوە. کەس هیچ کەس. تەماشاکە چش لە باڵم، بەڵام وا خەریکە ڕسوا ڕسوا لەم سەقفی ناو گەراجە لە برسانا بۆ خۆم ئەمرم. لەسەر جادەی سەهۆڵەکە ڕاوەستاوم. ئەو ئەلبوومەی ئەوسا ئێوە دیوتانە من نەمدیوە. من ناتوانم باوکێکم خۆش بوێ تاقە یەک زەردەخەنەی بۆ نەگرتبم، بە منداڵیش یەک نوقڵی نەخستبێتە گیرفانمەوە، یەک جار لەگەڵ خۆیان نەیگێڕابم، سواری چەرک و فەلەقێکی نەکردبم، میزەڵانێکی بۆ نەکڕیبم، شەو بەر لە نووستن حیکایەتێکی بێ کەڵبەی بۆ نەکردبم، من ناتوانم مێژووێکم خۆش بوێ هەر بۆنی بۆکوڕوزی پرچ و جەستەی ژنی لێ بێ. ناتوانم ئاوێنەیەکم خۆش بێ بچمە بەری کە شەو و ڕۆژ ئەلبوومەکانی خوێن و تۆڵەم نیشان با. ناتوانم. ناتوانم باوکێکم خۆش بێ لە پێناوی ڕابوردووا بژی و بمرێ. من ناتوانم نا. من ئیستا نیشتیمانی خۆم دۆزیوەتەوە. نیشتیمانی تازەی من کچێکە لە نیشتیمانە پیر و عەبووسەکەی ئێوە ناچێ. بۆ ئاو ئەڵێن ڕوونترین ئاو لە چاوەکانی ئەوایە. بۆ درەخت و بۆ گیا و گوڵ و زنویر ئەڵێن هەمووی لە جەستە و لە باڵا و لە شان و مل و گەردن و نێوان مەمانی ئەوایە. من ئیتر نامەوێ لەو نیشتیمانە بێ خەونەی ئێوەدا بژیم. من ئەمەوێ من ئەمەوێ بچمە ناو گەردوونی ڕەنگاڵەیی ئەو کچەوە، ئەو سیحرەوە، لەوێدا خەو ببینم. لەناو ئەوا شیعر بنووسم، لەناو ئەودا بخوێنمەوە و هەر لەناو ئەویشدا پیاسە بە کەنارەکانی دڵنیاییا بکەم، لەودا پاڵ بکەوم و چاو ببڕمە بارینی بەفر و پەپوولە پێکەوە دەست لە خۆشەویستی بدەم و بۆنی بکەم، ئەمەوێ بچمە ناو قۆزاخەی ئاشتییەوە و لەوێدا بژیم و بمرم. بێزار، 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 بێزار بووم. لەو هەموو تیغەی سەربڕین، لەو هەموو ڕەشەبای ڕقە، لەو هەموو دارستانی تۆڵەیە، بێزارم بێزار لەو هەموو حیکایەتە ژەنگگرتوانەی کە هەر لە مناڵییەوە گوێیان تەفرەدام، چاویان لێ دزیم و هەستیان بە سڕبوون سپاردم. من چیم ئەویست لە نیشتیمان جگە لەوەی کە نانێک و کە کونجێکی دڵنیایی و گیرفانێکی بە حورمەت و مشتی هەتاوی ئارام و بارانێکی خۆشەویستی و پەنجەرەیەکی کراوەی سەر ئازادی و عەشقم باتێ من چیم ئەویست لەوە زیاتر و نەیدامێ بۆیە ئیتر نیوە شەوێ دەروازەکەیم شکان و چوومە دەرێ بە ئێجگاری چوومە دەرێ ئێوارەیە و لەسەر جادەی سەهۆڵەکە ڕاوەستاوم نیشتیمانی کۆن خەریکە دابچێت و ئاوا ببێ تۆزێکی تر نیشتیمانە تازەکەی خۆم ڕۆزانە هەڵدێ و پێکەوە وەک دوو پرسیاری نێر و مێ تازە و تینوو کەڵەگەتتر لە دروشم و لە منارە و چون بای بێباک لە دیوار و لە جوگرافیای حەرام و دیرۆکی ترس، هەردوو بە جووت، قۆڵ لە قۆڵی یەکتریدا گوڵ بە دەم و هەتاو لە چاو، سەر بەرەو ژوور ئەبینەوە بۆ ئەو باخچەی عەشق و خەونەی نە زەرد ئەبێ و نە پیر ئەبێ و نە ئەیژمرێ. کاکە هەروە کۆکەرەوەیە. زۆر سپاس هاوڕێیان.